زۆر زۆر بەخێر بێن هەمووتان بەخێر بێن سەرچاو. فەرموون سڵاو. فەرموو. بەناوی خوای گەورە و مێهرەبان بەناوی سەرۆکایەتی زانکۆی سەڵاحەدین بەخێراتێکی گەرمی جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کاک مەسعود بارزانی دەکەن و جەنابی سەرۆکی وەزیری خوێندنی باڵا توێژینەوەی زانستی دکتۆر ئارام و بەخێرهاتنی سەرجەم قوتابیەکانی زانکۆکانی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین هیوادارین ئەو دیدارەیە ببتە مایەی دڵخۆشی و ببتە مایەی ڕوونکردنەوەی هەموو ئەو بابەتانەی کە پەیوەستە بە خزمەتکردنی قوتابیان. بەڕێزت فەرموون. زۆر زۆر سپاس فەرموون. نازم دەنگ باشە؟ هەمووتان گوێتان لە زۆر سپاس. من زۆر سپاسی زانکۆی سەلاحەدین دەکەم بۆ ڕێکخستنی ئەم بۆنەیە و سپاسی بەشداربووانیش ئەکەم بەشداربوونی هەمووتان ئەکەم کە هاتوون لە هەموو وابزانم زانکۆکانی هەموو ناوچەکانی کوردستان بەشدارن من بەخێراتنی هەمووتان ئەکەم و هەروە سپاسی جەنابی وەزیر و سەرۆکی زانکۆش ئەکەم بۆ بەشداربوونیان لەم بۆنەیە کە پێمان وایە ئەمە بۆنەیەکی گرنگە لە نزیکەوە ئێمە گوێبیستی یەکتر بین هەم من گوێم لە ڕا و بیروبوچوون و داواکارییەکانی ئێوە بێت، هەم ئێوەش لە نیزیکەوە گوێتان لە بەرنامەکانی حکوومەت بێت، نەک تەنیا بۆ چارەسەرکردنی ئەم قەیرانانەی کە ئێستا هەن، بەڵکو بۆ ئەوەی کە ڕوانگەی ئێمە بۆ داهاتووی کوردستان و سیستمی پەروەردە و خوێندنی باڵا و باری ئابووری کوردستان بە شێوەیەکی گشتی لە نزیکەوە گوێبیستی بن. بێگومان قوتابی بەشێکی هەرە گرنگی پێکاتەی هەموو کۆمەڵگەیەکە و لە کوردستانیش من چەندین جاریش باسم کردووە کە ئێوە داهاتووی کوردستانە. و ئەوەی کە ئێستا ئێوە دەیخوێنن پێویستە لە داهاتوودا لە خزمەتی کۆمەڵگەی خۆتان و وڵاتەکەتان سوودی لێ وەربگرن. ئێمەش سوود لە تواناکانی ئێوە وەربگرین. خوێندن بە تەنیا کافی نییە، هەم خوێندن هەم پەروەردە. پێویستە لەگەڵ خوێندن خۆشمان وا پەروەردە بکەین لەسەر ئەو بنەمانەی کە بمانەوێ داهاتووی وڵاتەکەمان بە چ شێوەیەک ڕەنگ بداتەوە. لەبەرئەوە هەر ئیشێک، هەر کارێک ئەمڕۆ دەیکەین یان خۆمانی پێوە ماندوو دەکەین، کاردانەوە و ڕەنگدانەوەی لە داهاتوودا لەسەر کۆی گشتی سیاسەت و بەرنامەکانی هەرێمی کوردستان بە حکوومەتەوە، بە کۆمەڵگەوە دەبێت. لەبەرئەوە من حەزەکەم گفتوگۆیەکی ڕاشکاوانە لەگەڵ ئێوە بکەم، گوێشتان لێ دەگرم بزانم داواکارییەکانی ئێوە چین. بەڵام پێشەوە هەندێک شتی تریش هەیە من حەزەکەم عەرزی ئێوەی بکەم. ئێمە دەزانین لە وڵاتێکدا دەژین کە بەداخەوە بە درێژای مێژوو دوچاری چەندین قەیران و کێشە و مەینەتی و هێڕش و غەدر و زوڵمێکی مێژوویی لەسەر ئەم وڵاتەدا کراوە بە تایبەتی کە دەبینین بە یانی ئەم ئەم ماوەی دواییش بینیتان کە بە شێوەیەک تەعامول لەگەڵ هەرێمی کوردستان کراوە. ئێمە دەزانین نەتەوە و خەڵکێکی مەغدورین بە هەموو نەتەوەکانمانەوە بە هەموو ئایین و بیروبوچوونە جیاوازەکانی کە لە کوردستاندا دەژین، بەڵام لە زۆربەی ئەو مافانەی کە خەڵکی تر هەیانە ئێمە مەحروم بووین و بەرامبەر بەمەش هەموو هەوڵێک دراوە بۆ ئەوەی نەیەڵن ئێمە بە هیچ شێوە بگەینە ئەو ئاستەی کە بتوانین خۆمان لەسەر پێی خۆمان بوەستین و ئەمەش وا بکات کە دایم لایەنەکانی تر بتوانن سوود لە جیاوازی نێوانمان وەربگرن لە کێشە و قەیرانەکانی کە هەندێک جار دروست دەکرێن سوودیان لێ وەربگرن و نەیەڵن قەت ئەم وڵاتە ینی ئاسوودە بێت یانیش بە شێوەیەکی ئاسایی بەرەو پێشەوە هەنگاو بنێت لەبەرەوەی مە چەندین ئەرکمان لەسەر شانە. ئەرکی سەرەکی ئێمەیە ئەوەیە کە ئێمە ئەو ئەزموونە و ئەو کیانەمان پارێزین. خۆشەویستی خۆمان بۆ وڵاتی خۆمان و دەستەبەرکردنی داهاتوویەکی باشتر بۆ نەوەکانی داهاتوو دروست بکەین. و جگە لەوەش ئەرکێکی تریشمان ئەوەیە کە وەکو هەموو هاوڵاتیەک هەر یەکەک بتوانێ خۆی پێ بگەینێ و ئیشوکاری خۆی بکا و دەوری خۆی لە کۆمەڵگەی خۆی بە چ شێوەیەک بتوانێت ببینێت و پەرەی پێ بدات. من نەزانم ئێوە کێشەتان هەیە بەڵام لە هەموو کوردستاندا کێشە هەیە و باسی هەر چین و توێژێ بکەی لەوانەیە خۆشیان چەندین گیر و گرفتیان هەبێت. چارەسەرکردنی کێشە بەوە دەکرێ ئێمە گفتوگۆ لەگەڵ یەکتر بکەین، گوێ لە یەکتر ڕابگرین و بەیەکەوە هەست بە بەرپرسیارەتی بکەین. حوکمڕانی تەنیا ئەوە نییە حکومەتێک حوکمڕانی بکا و هاوڵاتیش تەنیا گوێڕایەڵ بێ. ئەبێ هەردوولا بەیەکەوە کار بکەن. ئەرک و ماف بۆ هەردووکیانە و ئەبێ ئەم ئەرک و مافە بەرپرسیارەتی هاوبەش بێت. هەموو بەیەکەوە ئیشی خۆمان بکەین، کاری خۆمان بکەین، گوێ لە یەکتر بگرین، لە خزمەتی یەکتریشدا بین و ئەوەی سوودێکی زیاترمان بۆ خەڵک و وڵاتەکەمان هەبێت. من بیستم کە لەم دوایە هەندێک گیر و گرفت هەبووە لەوەی کە بەشە ناوخۆیەکان گرفتیان هەبووە، پێویستیان بە چاککردنە و داواکاریەکانی ئێوە بەردەوام گەیشتووە. و هەموو هەوڵێکیش ئەدەین بۆ ئەوەی ئەم گرفتانە چارەسەر بکەین. لەلایەکی تریشمان بینی کە خۆپێشاندانیش کرا. خۆپێشاندان مافێکی ئاساییە و هەموو چینێک توێژێک لەم وڵاتە ئەتوانێت بە شێوەیەکی ئارام و ئاشتیانە خۆپێشاندان بکات، داوای مافی خۆی بکات و حکوومەت پشتیوانی لە خۆپێشاندانی ئاشتیانە دەکات، بەڵام خوانەخواستە ئاراستەکردنی خۆپێشاندان بە شێوازێکی تر یان بەلایەن هەندێک کەسەوە خۆیان تێبخزێنن و بێنە ناو خۆپێشاندان و بابەتەکە وا لێ بکەن فەوزا دروست بێ، توندوتیژی دروست بێ، ئەمە نە خزمەتی مافەکانی قوتابیان دەکا، نە هی داواکاریەکانیان دەکا، نە چارەسەری گرفتەکان دەکا، بە عەکسەوە کێشەکان قوڵتر دەکەن و ڕێگەش دەدەن بۆ ئەوەی خەڵکێکی تر بە شێوازێکی تر سوئیستیفادە بکەن. لەبەرئەوە من داوا لە هەموو خوشک و برایانی خۆشەویست دەکەم ئەگەر خۆپێشاندان دەکەن خۆپێشاندانەکان بە ئاشتیانە بن، ئارام بن، زۆر مەدەنیانە داواکارییەکانی خۆتان پێشکەش بکەن، یانیش هەموو جارێ دەتوانن نوێنەرتان بنێرن بۆ ئەوەی داواکارییەکانی خۆتان بە حکومەت بگەن. بەڵام ئەوەی بینیمان سووتاندنی بارەگا و پەلاماردان یەکتر و خوانەخواستە توندوتیژی و خوێنڕشتن ئەمە بە حەقیقەت هەموومان ئازار دەدا و باوەڕ ناکەم کەس لە ئێوەش ئەمەتان پێ خۆش بێ. بەڵام بۆچی ڕێگە بدرێ یەکێکی تر بێ بە ناوی خۆپێشاندان ئەجەندایەکی سیاسی خۆی بە ناوی قوتابی جێبەجێ بکا؟ پێش هەموو کەسێک ئەبی ئێوە خاوەندارەتی ئەم وڵاتە بکەن. پێش هەموو کەسێک ئەبی ئێوە نەیەڵن هیچ کەسێک بێ سوئیستیفادە لە بوونی قوتابی، پێشەی قوتابی، مەرکەز و شوێنی قوتابی بکا بۆ پێشخستنی ئەجەندای سیاسی خۆیان. ئەم داوایە داوایەکی برایانە من لێتان ئەکەم کە ئێوە پێشمەرگەی قوتابی بن. لە پێش هەموو کەسێک بەرگری لە کەرامەت و مافی وڵاتەکەتان و سمبولی وڵاتەکەتان بکەن. باوەڕ بکەن ئەوەندە جێی داخ بوو کە بینیمان ئاڵای کوردستان بە پێوە چوونە سەری و بێڕێزی و بێحورمەتی بەرامبەر بە سەمبولێک کرا کە ئەمە بووەتە دوابەرگی چەندین شەهید، هەزاران شەهید لە ژێر ئەم ئاڵایە نێژراون. ئینجا بێڕێزیکردن بەمە چۆن داواکاری قوتابییە؟ چۆن ئەمە گرفتەکان چارەسەر دەکات؟ ئەمە زۆر دیارە دەستێک هەیە ویستویانە چونکە قوتابی هێزێکی خوێنگەرم و بەتوانان دەیانەوێت سوود لە قوتابی وەربگرن بۆ ئەوەی بێن خوا نەخواستە هیچ بەهایەک هیچ بەهایەکی نیشتیمانی بۆ وڵاتەکەمان نەیەڵن هیچ خۆشەویستیەک بۆ ئەم وڵاتە نەیەڵن ئێوە پێش هێزە ئەمنیەکان ئێوە پێش هێزە فەرمیەکان ئەبێ ڕێگری بکەن لەوەی کە سوکایەتی بە سیمبول و کەرامەتی وڵاتەکەمان بکرێت. جا من دڵنیام ئەمە ئیشی قوتابی نەبووە و هەر کەسێ ئەمەشی کردووە حکوومەت لێی بێدەنگ نابێت و ئەوانەی کە بێڕێزی بەرەمبەر بە ئاڵای کوردستان دەکەن پێویستە ڕووبەڕووی یاسا بکرێنەوە. ئێمە بە توندترین شێوە ئیدانەی ئەم جۆرە کارانە دەکەین. لە هەمان کاتدا ئیدانەی ڕووبەڕووبوونەوەی توند دەکەین چ لەلایەن هێزەکانەوە بەرامبەر بە قوتابی کرابێ، چ لەلایەن هەندێک کەس بە ناوی قوتابی پەلاماری هێزە ئەمنییەکان بدرێ. ئەمانە ئەمانە توندوتیژین، ئەمە دروستکردنی فەوزا کە بە هیچ شێوەیەک لەگەڵ مافەکانی قوتابیان یەک ناگرێتەوە. لەبەرئەوە ئەمانە ڕێگەی یاسایی هەن کە چۆن ئێمە پێویستە چارەسەری بکەین و ئینشەڵا هیوادارم بە زوویش چارەسەر بکرێت. ئێستا ئەو داواکاریانەی کە ئێوە هەتانە بە تایبەتی باسی دەرماڵە کرا من حەزەکەم تۆزێ مەجالم پێ بدەم بۆتانی باس بکەم. بەڕێزان ئەم زانکۆیانەی کە حکومین بە خۆڕایی حکومەت بە خۆڕایی خوێندن تەرخان دەکا بۆ هاوڵاتیانی خۆی، بۆ ئەو قوتابیە خۆشەویستانەی کە دێن لەم زانکۆانە دەرس ئەخوێنن. داواکردنی دەرماڵە بۆ ئەوەی خوێندنێکی خۆڕایی بکرێ، باوەڕ بکەن لە هیچ شوێنێکی دنیادا شتی وا نییە. شتی وا نەبووە کە بڵێ ئەبێ من بە خۆڕایی خوێندن ئەخوێنم، ئەبێ بڕە پارەیەکیشم بدەنێ بۆ ئەوەی بچم خوێندن بکەم. زانکۆی تر هەن ئەهلین و خەڵکێک هەیە لەوانەیە ئیمکانیاتی مادیان باش بێ پارەش ئەدەن بۆ ئەوەی بچم خوێنم. دوای هەندێک جار نمونەی دەرەوە دێنەوە مەسەلەن دەڵێن لە ئەوروپا وایە لە ئەمریکا وایە لە وڵاتانی پێشکەوتوو وایە قەرز بە قوتابیە درێ ڕاستە بەڵام ئەوانەی کە ئەچنە لە هەموو شوێنێکی پێشکەوتووی دنیا گەر بمانەوێت چاو لە وڵاتانی پێشکەوتوو بکەین بۆ ئەوەی بەس بەرچاوتان ڕوون بێ ئەو وڵاتانە خوێندنیان بەلاش نییە هەموو قوتابیەک ئەبێ پارە بدە بەڵام چی دەکەن بانک قەرزیان پێدەدا و ئەو قەرزە بۆ ئەوەیە دواتر بە قست پارەی خوێندنی خۆیان بدەنەوە بە زانگۆکان یعنی ئەوە ئەمە ئەمە ئەو سیستمە باوەیە کە هەیە قەرزەکانیش حکوومەت نایدا بانک دەیدا بانک بە قوتابی بە شێوەی قست قەرزێکی پێ ئەدا بۆ ئەوەی بتوانێت سەدی ئەوەی خۆی بکە هی تێچووی خوێندنەکەی خۆی بکە ئێمە لە حکوومەت خوێندنەکە ئەسڵەن بە بەڵاش لەبەرەوە ئەم داواکاریە من نازانم بۆ چی وا وروژێندرا بۆ چی وا باس کرا دێمە سەر ئەوەش تۆزەک ئەم بابەتە لە ساڵی 2014ەوە نەماوە وەختی خۆی لە پێشتر لە عێراقیش هەبوو بەڵام ئەویش نەماوە لە ساڵی 2014 بەهۆی قەیرانی دارایی ئەسڵەن مەسەلەی دەرماڵە نەما دوای حەفت ساڵ ئێستا جارێکی تر ئەم بابەتە بورژێندرێ لەسەر چی گوایا وەزی ئابووری هەرێمی کوردستان باشتر بووە باش ئێمە بینیمان کە وەزی هەرێمی کوردستان هۆکاری خراپی باری ئابووری هەرێمی کوردستان لە چیا بووە هەر بەس بۆ ئاگاداری ئێوە من باسی زۆر دوور ناکەم بەڵام هەر لە ساڵی 2014ەوە تاکو ئێستا ئەو بڕە بودجەی کە پێویستە حکوومەتی هەرێم لە حکوومەتی فدرالی وەری بگرتایە چوار ساڵی 2014 15 16 17 حکوومەتی عێراق هیچ بڕە بودجەیەکی بۆ هەرێمی کوردستان نەنارد ئەمە وای کرد حکوومەت بۆ ڕاپەڕاندنی شکاری خۆی بچێت قەرز بکە لە بانکەکان بکە لە حکوومەتی ناوەندی بکە لە کۆمپانیاکانی کڕیاری نەوتەکە بکە نەوتی پێش وەختە فرۆشرا بۆ ئەوەی ئەو بڕە پارە بتوان ئەم چوار ساڵە ئیدارەی خۆیانی پێ بکەن کە ئەمە هەمووی بوو بە قەرز و مایەوە لەسەر حکوومەتی هەرێم کە ئێستا ئێمە بەداخەوە باجەکەی ئەدەین. دوای ئەوە هەر لەم دوو ساڵەی ڕابردووش لە ساڵی 2020 و 21 ئەو بڕە بودجەیە کە حکوومەتی عێراق بەپێی ئیتیفاقاتی کە کرا و بەپێی ئەو بودجەیە کە پەسەند بوو دەبوایە پارەمان بۆ بنێرێت دوانزدە مانگ بودجەیان بۆ نەناردوین ئەمە هەمووی پارەیە کۆی کەیتەوە ئەم چوار ساڵەی کە پێشتر بووە و ئەم دوو ساڵەی کە هەیە 23 ملیار دلار پارەی هەرێم کە حەقی ئێوەیە حکوومەتی عێراق نەیناردووە بەڵام سیرکەن چۆن ئەم بابەتە سوئیستیفادەی لێکرا لایەن هەبووە. داوای لە حکوومەتی فدرالی کردووە کە بڕە بودجەی هەرێم نەنێرێت بۆ ئەوەی حکوومەت بڕوخێ. ئەمە بەشێکی ئۆپۆزیسیۆن بووە کە ئەسڵەن دژی بەردەوامبوونی حکوومەتی هەرێم بووە، ویستوێتی سوود لە تواناکانی حکوومەتی فدرالی وەربگرێت و ڕێگە نەدا حکوومەتی هەرێم بوژانەوەی ئابووری بەخۆوە بێنی یانیش حتا ئیدارەی خۆشی بکە. و لە لایەکی تریشەوە هاتوون لێرە گلەیان کردووە خەڵکیان هانداوە ها حکوومەت پارەتان ناداتێ حکوومەت موچەتان ناداتێ وەرن خۆپێشاندان بکەن یعنی لە هەردوو لاوە خەریکی لێدانی ئەم ئەزمونە بوون لەم کابینەیە لەم دوو ساڵی ڕابردوو سەرەڕای ئەوەی کە ئەم هەموو کێشە و گرفتەمان هەبوو ئەمەی بابەتی کۆڤیتە ئەوەی ڕوخانی قیمەت و ساری نرخی نەوتە نەبوونی ئەوە بوو هی یعنی ئیشی تجاری و بازرگانی وەستا یانیش کەم بوویەوە سەرەڕای ئەوەش ئەم هەموو قەرزەشمان لەسەر بوو بەڵام حکوومەت یارێم توانی ئیدارەی خۆی بکە دەڵێن موچە نەدرا ڕاست نییە موچە درا بەڵام ڕاستە هەموو مانگێ نەمانتوانی موچە سەتا سەد بدەین بەڵام ئەوەی بە پێی توانا بوو وابزانم کەمترین حاڵات 79% بوو کە چەند مانگێک بەم شێوە موچە درا بەڵام لەم بێ پارەیە بەو هەموو قەرزە بەبێ داهاتی نەوت بەبێ داهاتی بازرگانی بەبێ بودجەی حکوومەتی عێراق ئەسڵان ئێمە چۆن توانیمان ئیدارەی خۆمان بکەین ئێوە قوتابین زیرەکن خۆتان research دەکەن وەرن بچن بزانن کە چۆن ئیدارە کرا تەنیا بە یەک شت ئەویش بەو ڕیفۆرمە بوو کە کرا بەو ڕیفۆرمەی کە داهاتی ناوخۆ کۆ بکرێتەوە، ڕێک بخرێتەوە، خەرجیەکانی حکومەت کەم بکرێ بۆ ئەوەی ئێمە بتوانین ئیدارەی خۆمان بکەین. ئێستا لەخوا بە زیاد بێ وەزەکە باشتر بوو. بەڵام معنای ئەوە نییە کە وەزع باشتر بوو هەرچی پارە هاتەوە بەردەستی حکومەت هەمووی بکرێتەوە بە موچە و سەرف بکرێتەوە. من دێمە سەر ئەم خاڵە چونکە ئەمە خاڵێکی گرنگە بەڵام تۆزی مەجالم پێ بدە. ئینجا لەو حاڵەتەی کە ئێمە تێیداین گلەیەکی زۆر کرا ها موچە نادرێ باشە ئێمە هاتین موچەمان دابین کرد گوتیان کارەبا نییە لەم بێ پارەیە و لەو بێ ئیمکانیاتیانە هەستمان ئێستا وەزی کارەبا لەخوا بە زیاد بێ زۆر زۆر باشترە چەندین مێگاوات زیاد بووە ساعتی دانی کارەبا زیاتر بووە من ناڵێم هێشتا تەواو بووە بەڵام زۆر کار کراوە وەزی کارەباش باشتر گلەی ئاو کرا وەزی ئاویش باشتر بوو گلەی پرۆژە کرا پرۆژەش خرانەوە کار یعنی هەرچی ئێمە دەبینین کە ڕۆژانە بژانەوەی ئابووری لە کوردستان ئەبێت بەڵام ئەمە معنای ئەوە نییە ئێمە گەیشتونەتە هەموو تموحی خۆمان هێشتا زۆرمان ماوە چکە کوردستان زۆر لەمە زیاتری پێدەکرێ ئەگەر بەیەکەوە هاوکاری یەکتر بین اینجا بە بینە سەر ئەو خاڵێکە گوتم تۆزێ ئەوان بکەن یانێ ڕێگەم پێ بدەم بۆتانی باسکەم حکوومەتی هەرێم من ئەو ڕۆژەش باسم کرد بەرپرسە لە هەموو هاوڵاتیانی خۆی تەنیا لە چینی موچەخۆر بەرپرس نییە بەڵام سیرکەن لە داهاتی هەرێم زیاتر لە هشتا لە سەتی داهاتی هەرێم بۆ موچە ئەڕوە کەواتە یەک ملیۆن کەس ملیۆنێک و 200 هزار کەس هشتا لە سەتی داهاتی هەرێم ئەبەن بەڵام 5 ملیۆن کەسی تر ئەبێ بە 20 لە سەتی داهاتەکە بژین ئەمە دادپەروەری تێدا نییە من لەبەرەوە نییە من لە ئێستا لە حکوومەت من وەکو یەکێک لە ئێوە وەکو کەسێک کە مناقشەیەکی زانستیانەی ئەو بابەتە بکەیت هیچ دادپەروەریەک لەوەدا نییە 5 ملیۆن ئینسان بە 20 لە سەتی داهات بژین یان 20 لە سەتی داهات بۆ خزمەتی ئەوانە تەرخان بکرێ و 80 لە سەتیش تەنیا بۆ ملیۆنێک و 200 هزار کەس بێ کە حەقیانە من ناڵم پێشمەرگە ماڵە شەهیدە فەرمانبەرە حەقی خۆیانە مامۆستایە موچەیان پێ بدرێ بەڵام لێرەدا عیلاج چییە ئایا ئێمە لەسەر ئەم نەریتە بەردەوام بین یانیش بین سیاسەتێکی تری ئابووری بگرینە بەر بەداخەوە من ئەتوانم بڵێم کە هیچ ستراتیجیەکی ئابووری لەم وڵاتەدا بوونی نەبووە هەر پارە هەیە و هاتووە و سەرف کراوە بەڵام ژێرخانێکی ئابووری دروست بکرێ یان بیر لە داهاتوویەکی پێشکەوتووی ئابووری لەم وڵاتەدا بکرێ من هەستم پێ نەکردووە بەو شێوەیە ئامادەیی بۆ کرابێ ئێمە هاتین چیمان کرد گوتمان ئێمە ناتوانین تەنیا اعتماد لەسەر سەرچاوەیەکی داهات بکەین با بێین بیر لە فرەچەشنکردن و هەمەجۆرکردنی ئابووری بکەینەوە نەفتە غازە چەند ساڵی ترە خۆ تەواو ئەبێ هەتا هەتا نییە بەڵام ئێمە سەروەتێکی لە بن ناتومان هەیە کە کشت و کاڵە کە سروشتی جوانی کوردستانە بۆ ناین پەرە بەوە بدەین بۆ ناین لێرە وەبەرهێنان بکەین کشت و کاڵمان زیاد بکەین ئەبێ بە داهات خەڵک جوتیارەکانمان ئەگەڕێنەوە بۆ ئیش. کشتوکاڵ ژێرخانی ئابووریە ئەوەی کشتوکاڵەکە جوتیارێک بەرهەمێکی دەبێ ئەبێ یەکێک بێ بۆی نەقل بکە یەکێک بێ بۆی هەڵگرێ یەکێک بێ بۆی بکە بە خواردن یەکێک بێ لە مارکت سەرفیکە ئەمە هەمووی دروستکردنی کارە هەلی کار لەوە دروستە بێ ئێمە هاتین گرنگیەکی زۆرمان بەوە دەکە کشتتوکاڵ لە کوردستان پەرەی پێ بدەین سەیری ژێر ئەوە بکەین پیشەسازی بکەین پیشەسازی کوردستان دەوڵەمەندە بە زۆر سەرچاوەی سروشتی خۆی دەوڵەمەندە بەڵام بەداخەوە سوودی لێ وەرنەگیراوە با بێین لەوەشدا وەبەرهێنان بکەین با بێین لە سروشتە جوانەکانی کوردستان سوود وەربگرین و بابەتی گەشتوگوزاری پەرە پێ بدەین خوێندن گرنگە با بێن خوێندنی خۆمان باشتر بکەین با بێن سیستمی پەروەردەی خۆمان باشتر بکەین با بێن سیستمی تەندروستی خۆمان باشتر بکەین ئەم شتانەن کە هەموو هاوڵاتی تێیدا سوودمەندە تەنیا موچەخۆر نییە هەموو هاوڵاتی سوودمەند دەبێ بەڵام پرسیارەکەی من لێرەدا ئەمەیە ئەگەر ئێمە تەنیا بین هەرچی داهاتمان هەیە بیدەینەوە بە موچە بیدەینەوە بە دەرماڵە چیمان بۆ ئەمێنێ کە بین ئەم پرۆژانەی پێ بکەینەوە ئەمە پرسیارێکە دوای خۆتان جوابی خۆتان بنەوە پرسیارەکەی دوهەم ئەوەیە ئێوەی قوتابی جگە لەوەی کە کێشەی خوێندنتان هەیە بەڵام کێشە گەورەکە دوای خوێندنە ئەی دوای خوێندن چ دەکەن تەخەروجتان کرد سەرکەوتن دەرەجەی باشتان بەدەستهێنا بەڵام خۆ ئەبێ ئیشێک هەبێ بیکەن ئێ ئەم ئێشێک ئەم ئیشە کێ بیکە ئەبێ حکوومەت هەوڵی ئەوە بدا کە ئیش بۆ قوتابی بدۆزێتەوە لە سەرەتاوە ئەم ژێرخانە ئابووریە کە دروست بکرێت دروستکردنی هەلیکار بۆ ئەوە بێ سبە یەکێکتان ئەبن بە پزیشک یەکێکتان ئەبن بە ئەندازیار یەکێکتان ئەبن بە پارێزەر چاوتان لەوە نەبێ حکوومەت بێ داتان مەزرێنێ چونکە حکوومەت ناتوانێ هەموو هاوڵاتی دامەزرێنێ ئەسڵەن بۆ ئێوەش باش نییە چونکە حکوومەت موچەیەکی دیاریکراوتان پێ ئەدا کە لەوانەیە لە ئاستی توانا و خزمەتی ئێوەدا نەبێ بەڵام ئەگەر ئیش دروست بوو خەستەخانەی پێشکەوتوو دروست بوو سیستم و شوێنی پێشکەوتوو کۆمپانیای باشتر هاتنە دەست دروست بوون ئەو وەختە ئێوە بە پێی ئیختیساس و ئیش و کاری خۆتان دەتوانن بشنەوێ دەقاتی ئەوەندە سوودی مادیش وەربگرن و ئیستیفادەش بۆ خۆتان بکەن بەڵام ئەمە لە ئێستاوە ئێمە ئەبێ ئیشی بۆ بکەین ئەو پارەی دێتەوە بەردەست ئەوێ بین ئێمە ئەو پرۆژەنەیان بۆ بکەین کە ئێوەی قوتابی سبەی تەخەروجتان کرد بابە شوێن هەبێ بتوانن بچن ئیشی لێ بکەن خۆ تەنیا خوێندن نییە بۆیە دەڵێم خوێندن و پەروەردە پەروەردە ئەوەیە ئێوە خۆتان ئامادە بکەن چۆن بتوان خزمەتی وڵاتەکەی خۆتانی پێ بکەن چۆن ڕێز لە سمبل و لە کەرامەت و ئەو شتە باشانەی کە پێشتر ئیشیان بۆ کراوە خەڵکە خوێنی بۆ ڕژاندووە شەهیدمان داوە هەنی ئەبێ ئەبێ ئێمە ئەو شتانە پارێزی و بیر لە ئایندەیەکی باشتر بکەینەوە من دڵنیاتان دەکەم ئەگەر پشتیوان و یارمەتیدەر بن کوردستان ئەوەندە توانای هەیە هەم سەرچاوە سروشتیەکانی هەم سەرچاوە مرۆڤیەکان ئەوەندە بەهێزە کە کوردستان دەتوانێت ببێت بە یەکێک لە پێشکەوتوترین بنکەی ئابووری لە ناوچەکەدا ئەمە هیچ نییە ئەوەی هەمانە زۆر لەوە دەتوانین باشتری بکەین بەڵام ئەی بەرنامەت بۆ هەبێ ئەبێ ئیش بکەیت وال ئەمەشە وای کردووە زۆر کەسی ناحاز دەیانەوێت ڕێگریمان لێ بکەن چونکە دەزانن کوردستان کەوتوتە سەر ڕاستەڕێ خۆی ئەتوانێ بەرەو ئەو هەنگاوە بەرەو ئەو ئامانجە هەنگاو بنێت بۆیە دەیانەوێ ڕێمان لێ بگرن دەیانەوێ کێشەمە بۆ دروست بکەن دەیانەوێ ناتفاقی و ناکۆکیمان لە ناو دروست بکەن دەیانەوێ هاوڵاتی وڵاتەکەی خۆی خۆش نەوێ هیچ نەکا بۆ ئەوەی ئەم ئامانجە نەیەتە دی چونکە کوردستان توانای ئەوەی هەیە زۆر زۆر لەمە باشتر ئێمە دە لە سەتی توانای کوردستانیشمان تا ئێستا نەبینیوە و سوودیشمان لێ وەرنەگرتووە بەڵام دەتوانین ئەوە بکەین ئەمەش بە من ناکرێ ئەم ئەم حکوومەتە حکوومەتی من نییە حکوومەتی ئەم وەزیرە بە ڕێزانە نییە حکوومەت حکوومەتی هەمومانە منیش وەکو ئێوە هاوڵاتیم ئەرکێکم پێسپێردراوە خوا یارمەتی دەربێ من بە ئەمانەتەوە ئەو ئەرکەم جێبەجێ دەکەم و لە خزمەتی ئێوەشدا دەبم و دەشمەوێ ی هاوکاری یەکتر بکەین و کێشەکانی ئێوەش چارەسەر بکەین ئینجا کە گوتم حکومەت ناتوانێت بەردەوام بێ تەنیا لە سەرفکردن و خەرجیەکان زیاد بکە مەبەست ئەوە نییە کە ڕێگە نییە بۆ یارمەتیدانی قوتابی قوتابی هەیە کەم دەرامەتە حەقی خۆیەتی حکومەت یارمەتی بدا. ئێمە داوامان کردووە بۆ ئەوەی دراسەی ئەوە بکەین بە شێوەیەکی ڕیشەیی و بنەڕەتی چۆن ئەم کێشانە چارەسەر بکەین. چۆن کێشەی قوتابی و خوێندن بە شێوەیەکی گشتی لە کوردستان چارەسەر بکەین. بەڵام لە ئێستادا ئەو مشکیلانەی کە هاتوونەتە پێش، ئێمە بڕیارمان داوە لەسەر ئەوەی کە بڕە بودجەیەکی تایبەت تەرخان بکەین لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا بۆ بەدەم هاتنی ئەو داواکاریانەی کە هەتان بووە، چارەسەری ئەو کێشانە بکەین و لە هەمان کاتیشا بیر لەوە بکەینەوە کە بۆ باشترکردنی وەزی ژیانی قوتابی و کواڵیتی خوێندنیش بیر لەو شتانە بکەینەوە کە چۆن ئێمە بتوانین هەنگاوی باشتر بهاوێژین. من جارێکی تر سوپاستان ئەکەم، داوای لێبوردنتان لێ ئەکەم زۆر درێژم کرد، بەڵام ویستم ئەم قسانە لە دڵمدا بوون بۆتانی باسکەم و ئێستاش لە خزمەتتانم و حەزەکەم گوێم لە داواکاریەکانی ئێوە بێ، گلە و گازندەیەکتان هەبێ، پرسیارێکتان هەبێ، داواکاریەکتان هەبێ، بە دڵێکی فراوانەوە لێتان وەرەگرم و سوپاستان ئەکەم. فەرموو. ئەم کاتە باش جەنێکی سەرۆک من وەکو نوێنەری ئەم بەڕێزانە کە لێرەم ئەمەیە چەند خاڵێک هەیە بیخەمە بەردەمی بەڕێزتان بۆی شتەکان دووبارە نەبێ بە شێوەیەکی گشتی ئەوەی کە ئێمە ئەمەی کۆکردوێتەوە لێرە بیگەێنم بە بەڕێزتان وەکو پەیامێک و دواتریش هەریەک لە هاوڕێیانم بەپێی ئەو کاتی کە بۆی دیاری کراوە لێرە لەو مەودایە کە بۆی دانراوە حاڵی زانکۆکەی خۆی و پرۆسەی خوێندن لە زانکۆکەیە ئەخاتە بەردەستی جەنابتان. پێشەکی زۆر زۆر سپاسی جەنابتان ئەکەم بۆ بەدەنگەوە هاتنی ئێمە لەم کاتەدا و ئەمە خەمخۆری و دڵسۆزی جەنابتان دەرەخا بۆ پرۆسەی خوێندن و زانست و زانین لە هەرێمی کوردستاندا. بەڕێز جەنابی سەرۆکی حکومەت، ئێمە وەکو خوێنکاران کە لە سەر شەقامەکان داوای مافی خۆمانمان کرد بۆ ئەوە بوو بگەین بە جەنابێ لەم مەنزڵەدا کە قسەیەک بکەین بۆ ئەوەی هاوڕێکانمان لە کاتی خوێندنا ئەو مافانەی کە هەیانە وەری بگرن. ئێمە کە چوینەتە سەر جادە تەنها پەڕەیەکمان پێ بوو کە داوای مافەکانمان لەسەر نووسیوە لەگەڵ ئەو قەڵەمانەیە کە هەرە چەکە بەئێزەکەی ئێمەیە بۆ زانست و زانین. بەڵام بەداخەوانێ وەکو چەند ڕۆژی ڕابردوو جەنابتان ئاگادارن بەلاڕێدابردنی خۆپیشاندانەکان بووە هۆی ئەوەی کە ئێمە ئێستا لە ڕوومان نییە بچینەوە سەر جادە داوای مافەکانمان بکەین بە شێوازێک دەستیان خستە خۆپیشاندانەکەمانەوانێ کە بە ناوی خوێندکارانەوانێ دەستیان برد بۆ پیرۆزیەکانی دام و دەزگا حکومییەکان و لەگەڵ ئەوەشدا شوێنە حیزبیەکان بە ناوی خوێندکارانەوانێ کە خراپ کران. ئەمە تەنها بۆ ئەوە بوو کە ئەم پەیامی ئێمە بەم شێوەیە نەگاتە لای جەنابت و سەر خۆپیشاندانەکان سەرکوت بکرێن و پەیامەکانی ئێمە بە وازحی نەگاتە لای جەنابت. ئێمە بە هەموو شێوەیەک دوورین لەو گێرەشێوێنیانەوە کە لەم وڵاتە ئەکرێ. جەنابتان و بنەماڵەی جەنابتان و هەموو ئەم بەڕێزانەی کە لێرەن خاوەنی شەهیدن، خاوەنی کەسانێکن کە قوربانیان داوە بە خوێنی خۆیان، بە برینداربوونیان، بە کەمئەندامبوونیان لەم حکومەتەدا. ئێمە هەموومان پێزانینێکی گەورەمان هەیە و دڵسۆزیمان هەیە، لەسەر ئەو ڕێبازەش ئەمێنینەوە کە بە پارێزەری هەموو ئەم سەروەریانە بین لە سایەی خوێنی شەهیدانەوانێ بە دەستمان گەشتووە. بۆیە ئێمە بە هەموو شێوەیەک دوورین لەو پەیامەی کە شێوێنراوە بە ناوی خوێندکارانەوانێ. داواکارین لە بەڕێزیشتان کە بە زووترین کات ئیجرائات بکرێت لەگەڵ ئەو لایەنانەی کە خۆپیشاندانەکەی ئێمەشیان ناشرین کرد، پەیامەکەی ئێمەشیان ناشرین کرد و داواکارم لە بەڕێزتان کە بە وردی گوێ بۆ ئەم خاڵانەی من بگرن کە ئیخەمە بەردەمی بەڕێزتان بۆی هاوڕێیانم دووبارەی نەکەنەوانێ و ئەوان بتوانن لەو مەودایە هەیانە داواکاری خۆیان بگەیەنن. بەڕێز جەنابی سەرۆک، دەرماڵە بۆ خوێندکاران، ئێمە کە باس لەم بڕگەیە ئەکەین لە خۆپیشاندانەکانە، جەنابت ئاگاداری لە سەر تاسەری هەرێمی کوردستانە، مەبەستی دەرماڵەکەمان پارەیەک نییە کە زیاد بێت لە وەزع و حاڵی خوێندکاران. چۆن؟ ئێمە خوێندکارمان هەیە لەناو بەشە داخلیەکانە لە زروفێکی مادی، ئابووری خراپی ماڵەکەی خۆیەوە هاتۆتە دەرەوە بۆ خوێندن. کە هاتۆتە دەرەوانێ ئەو بڕە پارەی کە پێیەتی زیاد لە پێویست نییە کە بتوانێ خوێندنەکەی پێ بە ئەنجامێکی باش بگەیەنێ بڕە پارەیەکی زۆر زۆر کەمە من لە چەند شوێنێکیش ئەم شتەم باس کردووە خوێندکارمان هەیە لە بەشە ناوخۆیەکانە جەنابی سەرۆک ئەوان ئەچن جل شۆردن ئەکەن ماڵ پاکردنەوە ئەکەن لە بەرامبەر بەدەستخستنی پارەیەکی کەمە بۆی بتوانن خوێندنەکانی پێ بەردەوام بکەن ئێمە باش لەوە تێئەگەین کە زانکۆکان تەنها جێگەی زانینە نەک لەگەڵیا جێی ئیش کردنێک بە شێوازێک تەنها بۆی کە تۆ پارەیەکت هەبێ. مەسەلەی دەرماڵە کە ئێستا ئێمە هەموومانی لێرە کۆکردووەتەوە و جەنابت بە خەمەکەمانەوە هاتووی بۆ هەندێک کەس نییە یانی من لەو باوەڕەدام هەندێک کەس کە دارایی باش بێ تەنانەت ئەو شتە ڕەت بکاتەوانێ لەگەڵ ئەوانە بێ بڕە پارەی وەرگرێ چونکە من یەکێکیان خۆمم ئەگەر بزانم لە من مستەحەقتر هەیە ئەوە دەست نابەم بۆ پرسە حەزەکەم هاوڕێکەم مستەفید بێ چونکە هاوڕێم هەیە لە دووری 100 کیلۆمەترەوانێ ئەگاتە زانکۆکەی من 25 هزاری پێ بۆ مانگێک ئەم 25 هزارە بەشی خواردنەکەی ناکا لە مانگەکەی ئەگەر بیکڕێ لە بەرامبەر ئەوەیە چ قاپەکانە شوا بۆ هاوڕێکانی بۆی کە خواردنەکەی بەلاش بێت خاڵی دووهەممان ئێمە خاڵە سەرەکیەکەمان ئەوە بوو کە پێشکەشی بەڕێزتم کرد ئەو بڕە پارەیە ئەگەر تەرخان بکرێ لەسەر ئەم کاتە و ئەم بارودۆخە ئابووری کە هەیە جەنابی سەرۆک ئەگەر لە حدودی 150 هزار دینارا بێ بۆ ڕۆژانی ئەو تەلەبەیە دەکەوێتە بری بڕە پارەیەکی کەم بچکە ئەتوانی هەم مەلزەمەی پێ پەیدا بکە خواردنی پێ پەیدا بکە بەرگی پێ پەیدا بکە مەسرەفی داخلیش کەسێک کە لە ماڵەکەی خۆیان نەژی خۆتەزانیت گرانە لەبەرەوەی لە ژوورێکاژی مەودایەکی دیاریکراوە و بەکارهێنانی کەرەستەیەکی دیاریکراوە. خاڵی دووهەممان جەنابی سەرۆک، پەرەپێدانی بەشە ناوخۆیەکانمان. بەشە ناوخۆیەکانمان بەتەواوەتی یەعنی شوێنی ژیان تیایە ئەستەم بووە. من ئەمەوێ ئەم پەیامە بە جەنابت بگەیەنم کە لە ڕێگەی دیاریکردنی بودجە بودجەیەکی تایبەتەوانێ نۆژەنکردنەوەیەک هەبێ بۆ بەشە ناوخۆیەکانمان. جەنابی سەرۆک، ئاوی گەرم لە ناو داخلیەکانمانا نییە. بڕە گازێکی زۆر زۆر کەم ئەدرێ بە زانکۆکانمان کە پێداویستیەکانی خۆیانی پێ پڕ بکەنەوانێ. لەگەڵ ئەوەشدا ئەم بەشە ناوخۆیانە کە هەمانە ساڵانە ئەو ئەو بەشانەی کە خراپە بێتایە بەشێکی پارەکە لە تەلەبەکان وەرەگرنەوانێ ئەڵێ تۆ ئەم ژوورەت جێ هێشتووە پێویستی بەوەندە تەعمیرکردنەوە هەیە نۆژەنکردنەوە هەیە تۆ ئەم بڕە پارەیەت ئەکەوێتە ئەستۆ لەگەڵ ئەم باسانەدا زیاتر بارێکی مادیش ئەخرێتەوە لای قوتابیان. کەمکردنەوەی خاڵێکی ترمان جەنابی سەرۆک کەمکردنەوەی کرێی خوێندنی پارایەڵە ڕاستە لە هەندێک لە بەشەکانە بەو داشکاندنەی کە جەنا وەزیری خوێندنی باڵا و وەزارەتی دارایی کردویانە پارەکە کەمە بەڵام ئێستا جەنابی سەرۆک هەندێک بەشمان هەیە لە 4 ملیۆنایە لە 5 ملیۆنایە لە 3 ملیۆن و ئەوەندەدایە بەڵام سەیرەکەی لە هەمان کاتا لە دەرەوەشەوە لە زانکۆ ئەهلیەکانیشا هەر لەو بڕە پارانایە وە لەگەڵ ئەوەشدا ئەو کەسانەی کە پارالێڵن مافی چوونە داخلیان نییە مافی چوونە ناو بەشە ناوخۆیان نییە لەگەڵ ئەوەشا بێ ئەمان بێن خانوویەک بگرن لە نزیکی زانکۆکە بۆی کە بتوانن تیا بمێننەوانێ ئەمە ئەم خاڵەمان بۆیە زیاتر لەسەرن ڕاستە ئەوان کە پارالێڵن بە پارە داوامەکەن داهاتێکە بۆ حکوومەتی هەرێم و ئەوان خۆیان خۆ ویستی ئەویان هەبووە بەڵام لەگەڵ ئەوەشا ڕەچاوی ئەوە بکرێ هیچ نەبێ داخلیەکانیان نە بەشە ناوخۆیەکانیان بۆ بکرێ بە شێوەیەک وەکو تەلەبەکانی کە مافیان هەبێ بمێننەوانێ. خاڵێکی تر لە خاڵەکانمان جەنابی سەرۆک دامەزراندنی یا سێیەکەمەکانمان قۆناغێکی باشی بڕیوە لە لای ئەنجومەنی وەزیران وابزانم تەنها موافقەتی بەڕێزتانی ماوە و کۆبوونەوەی ئەخیری ماوە کە بێتەوە لای بەڕێزتان ئەگەر بەدەم ئەو داوایەشمانەوە بێن زۆر سپاستان ئەکەین لەبەرەوەی ئەوەی ئێمە ناتوانین ئەوان لەبیرکەین ئەوان پێش ئێمە بوون وەکو تەوسیەک تەوسیە کراوین لەلایەن ئەو خوێندکارانەوانی ئەم داوایش بگەینە لای جەنابتان وابزانم زۆربەی ڕێکارە یاساییەکان و حکومییەکانی بڕیوە تەنها کۆبوونەوەی کۆتایی ماوە یەکێکی تر لەو خاڵەمان لەو خاڵانە کە هەمانە جەنابی سەرۆک ئێمە ئەم چەند ڕۆژەی پێشوو کە ئەم گرژی و ئاڵۆزیانە دروست بووە زۆر زۆر بەداخەوە زۆر بەداخەوە کەسانێک تێوە گلاون یان تیانەوە گلانون کە دوور و نزیک پەیوەندیان بۆ کەسانە و بۆ شوێنانەوە نییە تا ئێستا لە زیندانا ماونەتەوانێ جەنابی سەرۆک، خوێندکار چەکی دەستی قەڵەم وەکو لە سەرەتای ئاماژەم پێکرد هیچ شتێکی تر و هیچ ئامانجێکی تری نییە جگە لە زانست و زانیاری بۆیە داواکارین لە بەڕێزتان ئەو کەسانەی کە هیچ بەڵگەیەکیان لەسەر نییە و تەنها وەکو ئەوەی کە شوبهەیەکیان لێکراوە ئازاد بکرێن چونکە من دڵنیاتان ئەکەمەوانێ من خۆم لە ڕیزی پێشەوەی خۆپیشاندانەکا بووم هەتاوەکو نزیک پردی ڕەندگەلەری لەوێ بەدواوانێ ئاڕاستەی خۆپیشاندانەکان گۆڕا ئێمە پێشتر من پێ کۆنگرەی ڕۆژنامەوانیم هەیە لەناو خۆپیشاندانەکە 25 دەقە پێش ئەوە هاوارەکەم بۆ تەلەبەکان ئەڵێم تکایە بگەڕێنەوە گێرەشێوێن هاتۆتە ناومانەوە ئەیانەوێ بمانبەن بەرەو شوێنە حیزبیەکان و حکومیەکان بۆی ناشرینی بکەین و پەیامەکەمان نەگات من ئەم شتە بە بەڵگەوە ئەڵێم کە لە چەند کەناڵێکی ڕاگەیاندنیش دانراوە ئێمە پێشتر ئەمانزانی ئەو بەشەی کە چوونەتە بەردەم ئەو بارەگا حیزبیە لە سلیمانی بڕوام پێ بکە جەنابی سەرۆک تەنها گێرەشێوێنەکانن لەبەرئەوەی خوێندکارەکان ئێمە ئێمە پێش چالاکە مەدەنیەکان. من و هاوڕێکانم هەموومان قۆڵمان بەستوو بەیەکەوە بۆی کە ڕێگە نەدەین خوێنکارەکان بچنە پێشەوە و تێکەڵاوی ئەوان ببن، بەڵام خۆتەزانی ئەو کەسانەی کە لەو بابەتانە سەریان دەخورێ هەڵەسن بە دروستکردنی دەفع کردنێک یان تەشجیع کردنێک بۆ ئەوان کە دوایان بکەون. بەداخەوە هەندێک خوێنکارمان هەبوون لە لایەنی ڕۆحی و ئەوانە و بیریانە کردەوە دوای شیعارەکانی ئەوان کەوتن و ئەو شتەیان لە دەست قەوما. ئەم شتە هەر لە سلیمانی نەبوو لە چەند شوێنێکی کەش ڕووی داوە. بەداخەوە هێزی بازووی زانستی خوێندکاریان بەکار هێنا وەکو چەکێک بۆ مەرامە گڵاو و پیسەکانی خۆیان. جەنابی سەرۆک، زۆر سوپاسی ئەم دەرفەتە ئەکەم، ببورە من کاتەکە زۆر ئەبەم، بەڵام لەبەرئەوەی کە خوێندکارەکانی هاوڕێم دووبارە قسە نەکەن، چەند جارێکیش ئامانجم بەم شتەیە. بەڕێز جەنابی سەرۆک، ئێمە لە زانکۆکانا پێویستیمان بە فلتەرێک هەیە بۆ وەرگرتنی خوێندکاران، چونکە لە زۆربەی زانکۆکانا وەکو جەنابی وەزیر ئاگادارە، ئەو مەودا و مەسافەی کە دیاری کراوە بۆ وەرگرتنی خوێندکار زۆر زۆر لەوە کەمترە کە خوێنکاری تیا وەرەگیرێ. وەزارەتی پەروەردە ئێمە بە کەمتەرخەم ێزانین لەم ئاستەوانێ لەبەر ئەوەی کە خوێندکارێکی زۆر زۆر ئەنێرێتە خوێندنی باڵاوە ئێمە بینا و مەودایەکی کەممان هەیە بۆ ئەوە. لەگەڵ ئەوەشا کە یەنە ئەیوانێ مەفهومی دکتۆرە بەڕێزەکان کە وانە بە ئێمە ئەڵێنەوانێ ناگات وەک خۆی. زۆربەی هاوڕێکانم لێرە لەسەر ئەوە هاوڕان کڵاسمان هەیە پۆلمان هەیە زیاتر لە 70 تەلەبەی تێدایە کە لە کاتێکا هەشت بە چوارە کڵاسەکە هەشت بە چوارە هەشت مەتر بە چوار مەترە ئەم ئەم مەسافە کەمە بۆ گەیاندنی زانستێکی دکتۆری بە چەند خوێنکارێکی بەکالۆریۆس زۆر زۆر کەمە هاوکاریەکەی بەڕێزتان ئەگەر لە وەزارەتی پەروەردەوە بکرێ بۆ فلتەرێک بۆ ئەو خوێنکارانە کە ئەچنە ئەوێ یاخود لەوەوە بکرێ کە هاوکاری ئێمە بکەن وەکو ئەوەی مەسافەی خوێندنگە مەسافەی کڵاسەکانمان بۆ زیاد بکرێ ئێمە زانین لەو خەمەی بەڕێزتان دڵنیاین کە زۆربەی ئەو کەسانەی کە نمرەی بەرزیان هێنابوو ئەمساڵ لە شوێنەکانی خۆیان وەرنەگیرابوون یاوەتا حەقی خۆیان پێ نەبەخشرابوو جەنابت بە دەنگەوە هاتیت و هەر زوو هاوکاریت کردن بەڵام لەگەڵ ئەوەشدا با ڕەچاوێکی بارودۆخی زانکۆکان بکرێت تکایە جەنابی سەرۆکی حکومەت زۆرکردنی وانەی پراکتیکی بۆ گەشت بەشەکان وانەی پراکتیکی لە ناو زانکۆیە ئێمە لە کۆتا خوێندنی لە کۆتا ئاستی خوێندنین لێرە بە دواوانێ ئێمە بینە داینەمۆی کۆمەڵگا بۆ کارکردن لە پزیشکەکانەوە بیگرە هەتاوەکو بەشە کارگێڕیەکان یان بەشەکانی تر ئێمە پێویستمان بە وانەی پراکتیکی هەیە کە لەناو زانکۆکانمانا بیخوێنین بۆی کە سبەینێ هاتینە دەرەوانێ تەجروبەیەکی زانستی و کارکردنی و عەمەلیمان هەبێ. ماوەی دوو مانگ داندراوە بۆ تەتبیقات، ئەو دوو مانگە ئەگەر بکرێت ببێ بە بەشەوانەیەک لەناو زانکۆکەمانا زۆر باشترە بێ. جەنابی وەزیر خۆی ئاگادارە گەنجانێکی بەهرەمەند هەن لەناو خوێندنی باڵادا کە هەموویان دەستێکی ڕەنگینیان هەیە بۆ کارکردن. ئێمە گەر بتوانین ئەم شتانە دروست بکەین، ئەم چەند خاڵە ڕێک بخەین لە سەرەوانێ کە باسمان کردووە، بەڕاستی جەنابی سەرۆک ئەو گەنجانەی کە ئێستا ئەیانەوێ کۆچ بکەن بەرەو هەندەران هیچیان ناڕۆن. هاندانی خوێندن لەم وڵاتەیا ئەبێتە هۆی گەڕانەوەی زۆربەشیان کە لەو شوێنەن. من هاوڕێکانی خۆم بەداخەوە چەند هاوڕێیەکم هەیە لە کڵاسەکەما کە ئەمساڵ جێیان هێشتووە، بڕوام پێ بکە لە سەرەتای دەوامکردنەوانێ تەنانەت ئارەزووی خوێندنیشم نەبوو کە هاوڕێکانم ئێرەیان جێ هێشتبوو. بەداخەوانێ کە ئەو شێوازە کۆچکردنە بۆتە هۆی دواکەوتنی کۆمەڵگاکەمان هەر لە هەم لە کەمبوونەوەی گەنجانمان هەم لە کەمبوونەوەی خوێنەران و خوێندکارانمان لە ئاستی زانستیدا. زۆر لە کاتی بەڕێزتان نەگرم دەسەڵات بدرێت بە زانکۆکان بە خەرجکردنی داهاتەکانیان بۆ پێداویستی زانکۆکان خۆیان جەنابی سەرۆک چونکە ئێستا داهاتێکی زۆری پاڕالێڵمان هەیە کە ئاگەڕێتەوانێ ئەم داهاتانی پاڕالێڵ ئەگەر بخرێتەوە خزمەتی زانکۆکان زۆر زۆر باشە بێ هیچ نەبێ ئێمە بتوانین ئەو کەلێنانی کە لە بەشە ناوخۆیەکان یان لە هۆڵەکانی هۆڵی بۆنەکانی زانکۆکانا هەیە بخرێتە ئیشەوان یعنی نۆژەنکردنەوەی پێ بکرێت جەنابی سەرۆک ئێمە بۆی ئەم داواکاریانە ڕوبەڕووی جەناب دەکەینەوە ئەزانین کە تۆ وەکو باوکی هەموو ئەم میلەتە وایت کە ئەڵێن حکومەت حکومەت یعنی باوکی میلەت جەنابیشت ئێستا ئەو ڕۆڵە ئەیگێڕی من دڵنیام لە بەڕێزت کە تۆ قبوڵ ناکەی یەکێک لە منداڵی ئەم سێ پارێزگایەی کە لە لای جەنابتە بە هەڵەبجەوانێ چوار بەم چوار پارێزگایەی کە لای جەنابتە ڕۆژێک لە ڕۆژان بە گیرفانی خاڵیەوە بێتە دەرەوانێ بچێ بەرەو خوێندن بۆیە ئەگەر جەنابتان هاوکاریمان بکەن لەگەڵمانا بن دەستی خوێنکاران بگرن ئێمە زۆر زۆر سوپاستان ئەکەین کۆتا خاڵم لە. قسەکانما، ببورن کە زۆر سەرمێشانن، لابردنی دەستی حیزبییە لەناو خوێند لەناو زانکۆکانە. جەنابی سەرۆک، ئێمە هەموومان کە لێرە دانیشتوین ڕەنگە یەکی ئاینێکی جیاوازیشمان هەبێ بەدەر لە ئاینی ئیسلام، ڕەنگە هەر یەکێکمان ئینتیمایەکی حیزبیمان هەبێ لە دەرەوەی ئەم هۆڵە کە هەین. جەنابت بە هەمان شێوە ئینتیمایەکی حیزبیت هەبێ بەڵام کە سەرۆکی حکومەتیت تەواو سەرۆکی حکومەتیت، ئێمەش کە ئەچینە ناو زانکۆوە تەواو خوێنکاری زانکۆین. با دەستی حیزب دوور بخەینەوانێ لە ناو زانکۆکان. جەنابی سەرۆک ئێمە لە ناو زانکۆکانا هەموومان یەک مافمان هەیە ئەویش مافی وەرگرتنی زانستە نەک مافی حیزبایەتی کردن و کێشمەکێشم و ململانێکان بەرینە ناو زانکۆوە. ئێمە با مونافەسەکانمان، با کێشمەکێشمەکانمان لەسەر کارکردن و زیادکردنی ئاستی زانستی بێ نەک لەسەر ئەوە کە ئێمە چ حیزبێک بین، چ لایەنێک بین، چ ڕەوتێک بین، چ دینێک بین. دڵنیام کە جەنابتان زۆر خەمخۆرانە بیر لەم شتانە ئەکەنەوانێ. زۆر سوپاسی بەڕێزت ئەکەم. لە کۆتایی قسەکانما ئەمەوێ ئەوە بەڕێزتان ڕابگەیەنم، ئێمە کە هاتووینەتە ئێرە نوێنەری ئەو خوێندکارانەین، ئێمە ویستوومانە ببین بە پردێک لە نێوان جەنابتان و خوێندکارانا بۆ گەیاندنی قسەی جەنابتان بەوان و قسەی ئەوانیش بە بەڕێزتان. بەداخەوانێ ئەگەر ئێمە ئەم داواکارییانەمان لە ماوەیەکی دیاریکراوە نەچێتە باری جێبەجێکردنەوانێ، من ناڵێم خۆپیشاندان و توندوتیژی، بەڵام لەوانەیە بایکۆت هۆڵ بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن دروست ببێ، ئەگەر ئەوە دروست ببێ پرۆسەی زانست و زانیاری لەم هەرێمی ئێمەوە دواکەوێ. ئاژێر کەریم ئەحمەد، زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی، زۆر سوپاس جەنابی جەنابی سەرۆکی حکومەت، ئەم هاوڕێیەم ئێستا بە زاراوەی بادینی بۆ ئەوەی کە ئەم ڤیدیۆیە ئەچێتە دەرەوانێ هاوڕێ بادینیەکانیشمان لێی تێبگەن، کرمانجی ژوورو، ئەویش پەیامەکەی دەگەیەنێ و زۆر سوپاسی بەڕێزت دەکەم. زۆر سپاس. ڕوخسەت هەیە من هەندێک وڵامی جەنابت دەمەوە. پێش هەموو شتە من جارێ زۆر زۆر سپاسی جەنابت دەکەم و ئەم شێوازە داواکاریەی کە هەتانە من حەز ناکەم وا سیر بکەن من دوورم لێتە من دوور نیم ئێوە لە جیاتی ئەوەی بتانەوێ لە شەقام لەگەڵم بدوێن دەتوانن زۆر زۆر بە ئاسانی نامەیەکتان بنووسیبا و بگەشت بە بەدەست و من من لێرەم بۆ ئەوەی خزمەتی هەموو هاوڵاتیان بکەم بە ئێوەشەوە یعنی وە نییە ئێمە خۆمان بە دوور بگرین لەوەی کە ئێوە دەنگتان نەگا بە ئێمە ئیتر مەجبوور بن بێنە سەر شەقامەکان. زۆر زۆر بە ئاسایی دەتانتوانی نامە بنێرن. هەرچەندە ئەگەر بتانەوێ خۆپێشاندانیش بکەن بە ئارامی بیکەن بە شێوەیەکی ئاشتیانە بیکە بەسەرچاو ئەو کێشە نییە. جەنابت چەندین خاڵت باس کرد و من هاوڕام لەگەڵ جەنابت کە قوتابی پێویستی بە هاوکاری ئەگەر هەبێت من باسم کرد هەموو وەکو یەک وانی 150 هزار قوتابیمان هەیە لەوانەیە بواری ژیانی هەر هەمویان وەکو یەکتر نەبێت ئێمە لەگەڵ وەزیری خوێندنی باڵا دواتر لیژنەشمان داناوە و خەریک دەبین بۆ ئەوەی بزانین ئەو قوتابیە کەم دەرامەدانەی کە پێویستیان بە هاوکاری حکوومەتە ئالیەتێک بدۆزینەوە چۆن بتوانین یارمەتیان بدەین. ئەوەی من دەڵێم جگە لەمە یارمەتیدانی قوتابی لەم کابینەیە یان هیچ نەبێ بە ڕوانگەی خۆم ئێمە زۆر زۆر زیاتر دەتوانین یارمەتی ئێوە بدەین بە ئەنجامدانی هەندێک شت کە خۆشت باست کرد باشترکردنی کواڵیتی خوێندن ئەوەی بە پراکتیککردنی ئەو خوێندنەی تیۆری کە دەیخوێنن، باشترکردنی وەزی ناوخۆی زانکۆکان یان بەشە ناوخۆیەکان ئەوانە بەڵام بەچی دەکرێ ئەمە؟ ئەبێ حکوومەت بودجەیەکی بۆ تەرخان بکە بۆ ئەوەی ئەم شتانەتان بۆ باشتر بکەن هەم شێوازی خوێندنەکەتان باشتر بکەن هەم شوێنی حەوانەوەکەتان بۆ باشتر بکەن ئەمە هەمووی بودجەی دەوێ ئیمکانیاتی دەوێ پارەی دەوێ حکومەتی هەرێم پابەندە بەوەی کە باشترین ژیان بۆ هاوڵاتیانی خۆی دابین بکا و قوتابیە خۆشەویستەکانیش یەکێکن لەوانەی کە پێویستە یارمەتی بدرێن. من تەنیا ئەوە دەڵێم ئێمە دراسەی ئەم جۆرە هاوکاریە دەکەین کە بە چ شێوازێک حکومەت بتوانێت بە باشترین شێوە هاوکاری قوتابی بکە. ینی بەو شێوازێک کە تاکو ئێستا هاتووە ناتوانین هەرواوین چونکە ئێمە نامانەوێت هیچ مەجالی پێشکەوتنمان نەمێنێت، مەجالی پێشکەوتنی قوتابی نەمێنێت، مەجالی پێشکەوتنی موئەسەسات و زانکۆکانی خوێندنمان نەمێنێت. ئێمە دەمانەوێ بەو شێوازە زیاتر یارمەتی ئێوە بدەین بە دروستکردنی فەزایەکی باشتری خوێندن هی زانستی بۆ ئێوە بە دروستکردنی هەلی کاری زیاتر دوای دەرچوونتان لە زانکۆ ئەگەر بەیەکەوە بتوانین ئەم کارانە بکەین من دڵنیام دەتوانین زۆر زۆر وەزی قوتابیش باشتر بکەین شێوازی خوێندنیش باشتر بکەین منیش لێرە داوایەکم هەیە لێتان من دەمەوێ باوەڕ بکەن دەمەوێ باشترین ژیانتان هەبێت بەڵام بۆ ئەمە لەوانەیە خەڵکێکی تر هەبێ نەیانەوێ وەزی کوردستان باش بێ من دەمەوێ ئێوەش پشتیوانی من بن پشتیوانی من بن بۆ ئەوەی من بتوانم باشتر خزمەتیەوە بکەم بەڵام ئەگەر خوا نەخواستە ینی بکەونە ژێر کاریگەری قسەی خەڵکی تر و لایەنی تر و ئەو وەختە نەخۆشتان هیچتان دەست دەکەوێت نە حکومەتیش دەتوانانی یارمەتی ئێوە بدا ئێمە لە یەک جیاواز نین حکوومەت شتێک نییە ئێوە شتێک بن ئێمە هەمومان تەواوکەری یەکترین و لێرەدا جێخۆیەتی من سوپاسی ئەو قوتابیە خۆشەویستانەش بکەم کە ڕێگریان کرد لە تێکەڵبوونی ئەجندەی سیاسی بێنە ناو خۆپێشاندانەکان من زۆر زۆر سپاستان دەکەم دەستخۆشیشتان لێ دەکەم بەو شێوازەش بەردەوام بن ئێمەش زیاتر دەتوانین خزمەتیەوە بکەین ئەو چەند خاڵەکانی تریش کە باستان کرد دوای لەگەڵ وەزیر و لەگەڵ لایەنەکانی معنی قسە دەکەین بۆ ئەوەی بزانین چۆن بتوانین زیاتر هاوکاریتان بکەین باوەڕ بکەن درێغی ناکەین سپاستان دەکەم فەرموون جا کێ بناوی خودێ مەزن و دلۆڤان ez spas li cenabê te dikim ku te ev rûke derfet daye min ku em bihêne vêrê gazindeyên qutabiya bigehîne. Ez qutabiya zankoa Duhok im. Li Kolîja Yasa û Zanistê Ramyarî beşê Zanistê Ramyarî dixînim. Hatî me bi navê qutabiyan gişt kêşeyên xwe bigehîn me cenabê te û hêvîdar im bihêne çareserkirin heta hedekî. Li vêrê de me kêşeyên giringî teyn û giringtirê teyn. Ez daxwazê li vêrê ji cenabê te dikim ku ew kêşeyên me yên here giringtir bihêne çareserkirin. Çimkî em dibînin ku Kurdistan bi xwe ya di barekê aboriyê gelekê dijwar de tê parêtin. Vêca gel vê çendê jî Me em qutabî jî harîkar bîn gel hikûmetê û hikûmet jî harîkar bît gel me. Êk ji wan xalan ku hevalê min jî amaje pê day bi soraniyê here giring dermanên qutabiya bo bihêne dana. Çimkî rastî qutabî nûke di xêzanekê de du heta sê qutabiyê zankoyê teyn li beşê navxweyî ne. Gelekî dahatê Kurdistanê kêm e endamala êk mûçeyê tê dayî û barê wayê darayî gelek neyê baş e ku ev dermanê bo bihêne danan ku qutabiyên Li beşê navxweyî de dimînin 60 hezar in û yê li derve 40 hezar bo bihêne danan. Û êka dî ji wan xalên gerekên giring ku qutabî cewekê aram dabî demê dixînît. Li beşê navxweyî gelek kêşe û îşkaliyê teyn. Bo nimûne em hemî gava gazî dikeyn rênmayên tenduristî û tenduristî nûke nînin me. Yanî pêdivî bi nîjenkirinê ye, bînayet nînin. Li jûrekê de ya du mîtir firheyî, du mîtir dirêjayî, du heta sê taleban hatîne hewandin tê de. Ev e çawa dê şênxînin, ma dê behdî çêken, dê xînin, dê zadî, cilka biçûn hemî tişta. Ev tişta xir yanî nînin. Heta bo nimûne ava germ, heke li avê bigerim diviya bî biçime çend hemameka lê bigerim heta ku ava germ dest min bikevît. Yan xesale yan her tiştekê dî. Ev kêşe bihêne çareserkirin û bes ji navxweyî nava kempê de bihêne zêdekirin. Çimkî ev qitabiyêt mayîn kirîne du sê wa ji ber hindê bûye ku wan pê çênabîtin heqê rêka xwe biden, ji ber hindê mayîne nav kempê de da ku bi piyan bigehine kulîja xwe. Danana sîstemekê guncay bo holên xwendinê yanî nûke hindek hola zankoa Duhok gelek qutabiyet hatîne welgirtin vê ca qutabî neçar bin heta pêncî êvarî dewamê bikin da ku hindek qutabî biçine muhaderê de hindek rêstê welgirin holê xwendinê diye min. Û êk ji xalidiyet here giring yên ku zankoa Duhok û cenabê wezîrî jî ku yê pê agehdar e ji wa xala jî sîstemê yanî nîzam gelek nîzamê tengê dixwendinê Bo nimûne Poloniyê hey, Kursatê hey, Senewiyê hey. Eger qutabiyek salekê tecîl ke ji ber zirûfekî yan kes qutabiyek saqit bîtin, dê kefte di nîzamê Polonî yan Kursatî yan Senewî de gelek kêşe û dirist bin û gelek babeta dê hête metlûbkirin. Û dabînkirina bingehê tendirustî li beşê navxweyî bi xwe de. Çimkî em hemî dîrî malê dixwîne. Êk ji bo xalê giring yanî ku me bivêtin em nesax bîn ku beş Klînîkeke tenduristî li nav beşî de hebîtin ku bo me bihête danan çareseriya me bihête pê kirin. Û ê ji va xala hemiye ev ê min gotîn ku ez zanim nûke yanî me kêşet aboriyê gelek hene. دیف ئیمکانیاتێت هەوا و هاریکاریت هاریکاریا مە لگەل هەوا هینجی هاریکار بم گەل مە کو ئەم شێن قوتابی خواندنا خو بەردەوام بکەین. ڕاستی ژین و کەل کوردستانێ گەلەک چاوەکێ کەم سەحتکەنە مە قوتابیان. دەمێت بێژنە مە هین کولیەت خینین دەبێژینە بەلێ ئەم کولیەت خینن. دەبێت مابوو چیە؟ دێ خلاص بیدن ماڵ ڕینی بووچ دێوە بێتە من. ئەڤە چەند ساڵە ئەدخینم دا بگەهمە ئارمانجا خو دمایێ بگەهمە ئارمانجا خو ئارمامجا من بووم بیتە خەون. مدڤێتن ئەڤ ئارمانجە بجێه بهێتن. تا گوتی ئەنە لگەل هندێ مە کو هەمی و ئەژی لگەل رەئیاتە مە کو نە لگەل هندێ نا بەس جاڤێ مە بمینتە موچەی و داهاتەکێ دەستنیشان کری. کەرتێ تایبەت بهێتە دانان. مفای ژ شیانێ ڤان قوتابیان هەمیا بهێتە وەلگرتن. دا کو ئەم بشێین سەر کەڤین. بو نموونە کرێکارێن بیانین و کە گەلەک کوردستانێ هەنە. بەلکی ئەنەشێم کارێ وی بکەم. بەس مادەم ئەنەشێم بلا مە بدەنە گەل بو مایە ساڵەکێ. هەک و دەمێ ئەژی فێری کارێ وی بووم بلا ئەوی دەرخینن هەر جارەکا دی کرێکارەکێ دی بینن ئانژی قوتابیەکێ دی بینن داننەوی چی و کار بکەتن. هیڤیا ئەشیا بم یا پێدڤی بگەهینم و سپاس بوو تە و سپاس بوو بێ دەرفەتێ ژی. گەلەک سپاس. وەڵا ئەف ئاخفتنێ تە کری تەقریبەن ئەو ئاخفتن بینێت منیش بەری نوکەت کری یعنی ئەشێت بێژمە هەنگۆ مەسەلە بەس ئەڤە نییە قوتابی هەتا خوێندنا خۆ تەمام بکات بەس پشتی خوێندن تەمام کرد چ بکات یعنی ئەگەر هەنگیش هاروکاریە مە نەکەن حکومەت دێت بەرنامە هەبێت بۆ دروستکردنا هەلێت شۆلێ یەت کاری بۆ قوتابیا پشتیک و زانکۆ تەمام تبن پێچێ بن بچن دەرێ شۆڵ خۆ بکەن تێ بێنە وەرگتن ینی هیویا منەوە ڕۆژێکی حکوومەت بگەڕێت شۆڵ هەندۆ زۆر بیت خەڵک دەست نەکەوێت بێت بە حکومەتی شۆڵ یعنی هیڤیا منەوە وەلێ بێت ڕۆژێک بەس ئەوێ لازمە ئەڤڕۆ شۆڵ بوو بێتە کرد یعنی ئەڤڕۆ حکومەت یعنی دێت بێت بۆ هەندێ ئەف هەلێت کار بێنە جێبەجێکردن کەرتی تایبەت کەویتە شۆلێ پرۆژە بێنە جێبەجێکردن دێت حکومەت سەڤان بابەتانە نوکە دەست بکار بیت داخوازیت هنگۆ دو داخوازیت سەرەکینە هاروکاریە قوتابیت کەم دەرامەت و چێکردنا بەشێ ناوخۆیی قوتابیە باشترکردنا ئەو سیستمی خوێندنێ ئەو بابەتێکی ئەو بابەتێکی گشتیە وانە تشتێ من پێ gelekî muhîm ew e ev beşê navxwiyet qutabiya carê ev bîte xala êkê و ya me pê çê bêt bikin bo baştirkirina beşê navxwiyet qutabiya و حەقی هنگۆیە یعنی ئاف نەبیت خواردن نەبیت نزانم کەهرەب نەبیت جێ نووسنێ نەبیتان خواردنێ نەبیت ئەوانە لازمە بێنە چارەسەرکردن ئەوە ئەرکی حکومەتەیە و یۆمە ممکن بیتن دەکەینیش نەک بێجارە یعنی بەردەوام دەیفکەینێ هەندی ئەف نقصانیەتەی بێنە چارەسەرکردن یا دیدەمین تەڤەسە هاروکاریە قوتابیە دەر ئەس حەز ناکەم بابەتی دەرماڵەی وەکی ئەف واژێ دەرماڵێ بێتە بکارینان چونکی حقیقەت ئەڤ سیاسەتەکە درست نییە سیاسەتە درست ئەوە چاوە هاروکاریە قوتابی بکە خوێندنە خۆ تەمام بکەت و پشتی خوێندنیش چاوە شۆڵ بکەت سیاسەتە مە ئەوە بەس بوو بێ چەندێ هەندێک قوتابیەت هەیە کەم دەرامەدن بەلکی پێچێ نەبن یعنی ئەوانەش ئەم پاشی دێ دراسەتێکەکەین پۆلینێکی بکەین بزانین کە کی قوتابیل کێرێ محتاجی هەندێ حکومەت پێچێ بیت هاروکاریە بوو بکات ئەوەش بەشێکە ئەکی دلسەوێش ڕاوەستین و دلسەوێش یۆمە ممکن بیتن دێکەین خاڵا دی ئەوە ئەسڵەن قوتابی پێچێ بیتن بەخۆ قەرزا بکات ئەوە سیستمێکی بانقی پێت بێت بۆ هەندێ ئەم پێچێ بنگە سیستمی بانقی تشتێکی وە بکەین قوتابی پێچێ بێ قەرز بکات و پاشی وەختێک و خوێندنا خۆ تەمام کرد و شۆڵ کرد و هێدی هێدی قستت خوب دەتەوە ئەوە ئەو بابەتنیت کو لازمە پاشێت گەv وەزارەتە خوێندنی باڵا و ئەنجومەنی وەزیرانیش بێنە بەحەسکردن و بێنە چارەسەرکردن بەس vê gavê ئەو دوو پێنگاوێت ئەولی بوو باشترکردنا ژیانە قوتابیات بەشت ناوخۆییدا ئەوە وەکی ئەولەویاتە مە دەبیت یا دوێ دەیفکەینێ کاکی قوتابی زێدە پێت vê هاروکاریەیە ئەوەش بێنە پۆلینکردن لێک جودا بکەن ئەوێ پێچێ بیتن تحملا خۆ بکات باشە یا دیش ڕاستە زەحمەتە خوێندن و شۆڵکردن بەس باوەڕ بکە لە هەموو دنیاە قوتابی شۆڵ بکەن و تخوێننیش تخوێننیش و پارەی خوێندنیش دەدەن لێرە خودێ بزێ دەکات خوێندنە بەلاشە بەس ئەزیدگە هەندێدا وڵی قوتابی چ تشتێکی دی نەکات بەس پێچێ بیتم بخوێنێتن و ئیمکانیاتێتن دێ هەبن خوێندنێ و زانستی سەرف بکات عینی وەختیشدا ئەو زانستە قوتابی فێرد بیت لازمە هەندی کوالیتیەوەیە باشتر بیتن توانایی قوتابی دێ باشتر بیت وانە؟ ئێ باشە بۆ هەندێ ئاستێ زانستێ زانکۆیە باشتر بکەن، مەفروزە حکوومەت ئیمکانیاتێ زێدەتر بۆ ڤا زانکۆانە تەرخان بکەت، ژوورێت زێدەتر، قاعێت زێدەتر، بینایەتێت زێدەتر. بۆ هەندێ دا ڕێژە قوتابی و مامۆستاش بێتە بەرچاو گرتن. 70 قوتابیت ژوورەکی دا ڕەنگە زەحمەت بیت. ئەگەر ڕێژە قوتابی و مامۆستال بێتە بەرچاو ئەوانە هەمیا ئیمکانیاتەوە ئەزێت بێژم ئەف ئیمکانیاتێت هەنگ بێژن قوتابیا بێنە سەرف کردن ئەزیش یەتگەدەل قوتابیا بێنە سەرف کردن بەس بۆ تشتێ بێتە سەرف کردن یەک و خێرا قوتابی تێدا نەک یەک نەفەر خێرا کۆی بابەت زانستی تێدا هەبی. مهم ئەم دلسەڤا خاڵانە خرا شۆڵکەین گە متأکد بن یامە پێ چێ بیت تەقسیریە ناکەین بەس ئێم خۆش زانن وەزع مەش ئەو وەزع نییە یعنی هەر تشتێکی مە ڤێت بکەین هەنگ پێفت کە ناخۆ بەس ئەنواع ئەوە داخوازیەتای وەزع پێشمەرگەیە وەزع مامۆستایە وەزع قوتابیە فەرمانبەرایە یعنی خەڵک زۆرە یادی خەدەماتی دینە کەهرەبە پرۆژەنە ئاڤە جادەنە لازمە ڤە تشتانە هەمیان بەرچاو بگرین یا ممکن بیتن باوەڕ بکەن دە بۆنگۆکەین ئەگەر نهێتەکردنێ وچە خۆ نەدەن هەندێک ئاخفتنێت نا بەرپرس یەت نا مەسئول خۆشە ئینسان عاتفە باخویت چ بەرپرسیارەتی نەبن ئەزیش ئەگەر حەزکەم بەس بوو دڵخۆشیە بیت هەر ئاخفتنەکە حەزکەم بکەم و دبێنگە خۆشکە بەس ئینسان تویە ڕاستگو بیت ڕاستگو بیت کە دیمکانیاتێت مە چەند توانایە مە چەندە و بەس ئەز دە پێ چ بم نیەتە خۆ بۆنگو بێژ بەرنامەت خۆ بۆنگو بێژم بەرنامەت مە ئەوەن کوردستان بەرەف قۆناغەکە زۆر و زۆرە پێشکەفتی تر بچیت بۆ vê ئەزانم خوێندن چەندە گرنگە ئەزانم قوتابی چەند گرنگە چونکی نەتیجە هەندێ وڵاتێ بڕێوە بن هەندێ هەند وا شۆڵانەکەن هەندی ئاستێ هەنگ و بەرزتر بیتن مرۆڤ زیاتر دێ باوەری ئایندە وڵاتی خۆ هەبی ئەزیش حەز دکەم ئەف ئیمکانیەت قوتابیال زانکۆ بێنە سەرف کردن بەس هەنگیش گەمە هاروکار بن ئەف دانوستاندنە بلات بەردەوام بن بزانین هەنگو چەد بێت مەچ پێ چێت بیت vêkra em geyne siyasetekê sistemekê stratejiyetekê ku pê çê bên wezê قوتابیە باشتر کەین inşallah. مخابن من ئەvê لازمە ئەم ڤا تشتانە باش کەین. هێڤیدارە مامۆستای تە گولتە نەبیتن بەعسی خۆشە مرۆڤ هەندێ مرۆڤ مامۆستایت خۆ بینیت خۆشە ئەکی ئەس تێدیەم ئەس تێ ئەکید ئەکید یا لازم بیتن بۆ هەندێ ئەم پێچێ بن سیستمی خوێندنەوە خۆ ئاستێ بێ بەرزکەین دیکە تەمام کێ کێتر بەلەم لە با فەرموو جەناب. بە ناوی خوای گەورە زۆر سپاس بۆ ئێوە بەڕێزان سەرۆکی حکومەت وەزیری خوێندنی باڵا بەڕێز سەرۆکی زانکۆی سڵاحەدین ئێمە لە زانکۆی گەرمیانەوە هاتوین من هەوڵ دەدەم لە چەند خاڵێک کورتە داواکاری خوێندکاران بگەێنم و ئەمیش لە چەند خاڵێکی تردا بێەوە یعنی کاتی ئەوانی تر بکوژین کەم و کوڕیەکانی زانکۆی گەرمیان بگەێنین بۆیەوە خاڵی یەکەم وەکو ئەوان ئاماژەیان پێدا بۆ دەرماڵەی خوێندکاران بە شێوەیەک کە لە 100 150 هزار دینار کەمتر نەبێت کە بە گوێرەی داهاتی حکوومەتی هەرێمی کوردستان ڕێژەیەکی زۆر کەمە لەو داهاتە. چۆن کەمە من حەزەکەم تێبگەم بە شێوەیەک بە شێوەیەک بە شێوەیەک باوکێک بە موچەیەکی یەک ملیۆنی یان 500 هزاری دەتوانێت شەش حەوت منداڵ بنێرێتە زانکۆ بۆچی حکومەت ناتوانێ بەو داهاتەی کە هەیەتی ئەو 150 هزار خوێندکارە دەرماڵەیان پێ بدات ئەگەر بە بڕێکی کەمی هاوکاریش بێت؟ بەڵێ من باسم کرد ئەو بابەتە من حەز ناکەم جارێ ئەو بابەتە هەر وەکو باسم کرد لەم کابینەیە دەرماڵە نەبڕاوە ئەمە هەفت ساڵە دەرماڵە نییە هەفت ساڵە و ئەو قوتابیانەی خوێندویانە بەبێ دەرماڵە خوێندویانە باش خراپ سیاسەتێک بووە پێشتر پەیڕەو کراوە کە تەنیا دوو سێ زانکۆ هەبووە، ئێستا لە خوا بەزیاد بێ هەم ژمارەی قوتابی هەم ژمارەی زانکۆ یەکجار زیاد بووە. 150 هەزار قوتابی زەربی 150 هەزار دیناری بکە بزانە مانگانە دەکاتە چەند؟ و سەیری داهاتەکانی حکوومەتیش بکە من دێمە سەر ئەو خاڵە یەک دەقە بەس ببورەش قسەکە دەبڕم بەڵام ئەگەر ئێستا هەموو پارێزگاکانی هەرێم وەکو یەک داهاتەکانیان بۆ حکوومەتی هەرێم بگەڕێننەوە لەوانەیە ئەم کێشەیە نەبێت. لەوانەیە حکومەت داهاتێکی زیاتری هەبێ بۆ ئەوەی بتوانێ لەم جۆرە شتانە سەرفی کا. بەڵام هەموو پارێزگایەک وەکو یەک ملزم ملتەزم نییە. زۆربەی داهاتی ئەو پارێزگایانە بۆ حکومەت ناگەڕێتەوە. لەبەرئەوە یانی ئەم جۆرە من حەزەکەم یانی من بۆیە من ئەم مناقشە لەگەڵ جەنابت دەکەم بۆ ئەوەی مەوزوعەکە چارەسەر بێ بەڵام بۆ ئەوەی وەهمێک دروست نەبێ کە حکومەت پارەیەکی زۆری لەبەردەستە بەڵام سەرفی ناکە و ڕاست نییە. ڕاست نیە باوەڕ بکەن ئەوەی کە حکومەت ئێستا خۆی بەڕێوە دەبا لەو هەموو ئیمکانیاتەی کە لە بەردەستە لەو هەموو داهاتەی کە گوایە حکومەت هەیەتی تەنیا 60 ملیۆنی بۆ بۆ ئیدارەدانی حکومەتەکە ئەمێنێتەوە ئەوەی تر هەمووی ئەبوابی سابتە و هەمووی سەرفە بێتەوە ئەوە نییە بڵێ حکومەت پارەی لەبەردەستە و سەرفی ناکا بەڵام منیش لەگەڵ جەنابتم با بەیەکەوە بێین شتێکی وا بکەین هەموو داهاتەکان بۆ خزمەتی خەڵکەکە بگەڕێتەوە حکومەت جارێکی تر بۆ خەڵک سەرف بکرێتەوە ئەگەر هەبێت بەسەر چاو بەڵام ئەگەر نەبێت ئەبی ئێوەش تێبگەن یانی خۆ حکوومەت هی ئێوەیە خۆ هی کێیە خۆ ئەوە نییە بڵێ هی خەڵکێکی ترە هی لایەنێکی هی ئێوەیە حکوومەتی ئێوە بۆ ئێوەشە ئەوەی هەشتی بێ لە خزمەتی ئێوەدایە من حەزەکەم لەوە دڵنیاوە. خۆ ئێمە نزیکی ئەوە بوو بە هەشت ساڵ لەو مەعاناتەی حکومەتیش تێگەیشتووین بە بۆنەی قەیرانی دارایی شەڕی دژی تیرۆر بووە ئێمە ئەومان خستۆتە بەرچاو بەڵام ئێساکە جگە لەوەی کە خوێندکار خۆی یانی خوێندن و ئیشەکەی بەیەکەوە پێ دەکرێت لە قەیرانێکی تریش تووشی خێزانەکە بووە خاوەن عایلەیەک بوون منە خاوەن پێنج مناڵ بێت لەو پێنج مناڵی سێ کەسی خوێندکاری زانکۆ بێت دوو دوانەکەی تریشی خوێندکاری مەکتەب و قوتابخانەکان بن تەکیید بە موچەیەکی 500 هزاری یا بە موچەیەکی 600 هزاری ناتوانێ ئەو پێنج خوێندکارە پێ بگەێنێ هەر ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە ئەوەندەی کە زانکۆکان بوونەتە شوێنی ئەوەی کە هەر کاربەڕێکەر بن نەبوونەتە شوێنی ئەوەی پێگەیاندنی خوێندکار بێ بە لە شێوەیەکی زانستیدا یان دووبارە توانای خوێندکار بەکار بهێنرێتەوە لە هەرێمی کوردستانە و خاڵێکی تریش ئاراستەی جەنابی وەزیری دەکەم بۆ خوێندکارانەی کە دوو ساڵان کرێی خوێندن لە ئێواران و پاڕالێل دابەش بکرێت بەسەر دەرسەکانیانە بۆ خوێندکارێک لە دوو دەرس کەوتووە پارەی هەر هەشت دەرسەکە یان هەر شەش دەرسەکەی بدات کەەوە بە تایبەت لە وەکو خۆم داواکاری خوێندکارانی زانکۆی گەرمیان دەگەێنم تاکیید زانکۆکانی تریش بە هەمان شێوە ئەو معاناتیان هەیە خوێندکارێکە ئەگەر کرێی ئێوارانەکە یا پاڕالێلەکەی 800 هزار بێت بۆ دوو دەرس لەوێ هەر 200 هزارێ بکە بۆچی ئەو بێت لە جیاتی ئەوەی 200 هەزارەکە بدا هەر 800 هەزارەکە بدا کە ئەوە قورسایەکی زۆر زۆری لەسەر خوێندکار داناوە بە گوێرەوەی کە بە شێوازێک خوێندکار هەیە کە ساڵێک کەوتی تر واز دێنێ چونکە دووبارە لە جیاتی ئەوەی پارەی چوار ساڵەکە بدات دێ دەبێت پارەی پێنج ساڵ یا پارەی شەش ساڵ بدات ئەین بە شێوازێک میکانیزمێک بدۆزنەوە پارەکە دابەش بکرێت بەسەر ئەو دەرسانەی کە تیایا ماونەوە. و خاڵێکی تریش هەر ئاڕاستەی جەنابتی دەکەم، پێداچوونەوە بە بڕیاری کەوتنی ئەو خوێندکارانەی کە سیستەمیان دەگۆڕێت. بۆ نمونە ئەو خوێندکارانەی کە پارەکە قۆناغی سێ بوون دەرنەچوون بۆ چوار و تێکەڵ بوون بە سیستەمی Bologna Process کێشەیەکی زۆر گەورەی دروست کردووە لە ناو خوێندکاراندا. ئەین خوێندکارێ تا ئێستا نازانێت چی بخوێنێ، چی دەخوێنێ، کام دەرسەی خوێندووە، کام دەرسەی نەخوێندووە. بە شێوازێک بابەتی دوعبور زیاد بکرێ و دەرەجەی قەراریش زیاد بکرێ. ئەمە بۆ سیستەمی Bologna Process. هەروەها بۆ جەنابی سەرۆکی حکومەت هەوڵی تەواوەتی بدەن کە کێشەی بەشە ناوخۆییەکان چارەسەر بکرێ. ئەمان هەر بە جدی یانی بەشێکیان باس کرد ئەوە هەر دڵۆپێکە لە دەریایەک. خوێندکار هەیە لەگەڵ ڕێزما بۆ خوشکان بۆ برایان خوێندکار هەیە تووشی کاری خراپ بووە لە خوشکانمان خوێندکار هەیە لە کوڕانمان تووشی کاری خراپتر بووە لە دزی بێ لە هەر شتێ بێت لەگەڵ ڕێزما بۆ خوێندکارانی خۆشەویست ئەین بە شێوازێک ئەوان دڵۆپێکیان باس کردو لە دەریایەک خوێندکار کەوتۆتە بارگرانیەکی زۆر قورسەوە ئەن دەست بۆ هەموو شتێ دەبا کە بتوانێت لەو قورسایی ڕزگاری بێت و خاڵێکی تریش هەوڵێکی تەواو بدرێت بۆ دانپیانانی زانکۆکانی هەرێمی کوردستان کەەوە خاڵێکی زۆر گرنگە پێویست ناکە خوێندکار لە بۆ نمونە کۆلێژی پزیشکیمان هەیە لە زۆربەی زانکۆکانی هەرێمی کوردستانە چ پێویست دەکا ئەو خوێندکارە بچێت لە وڵاتێکی ترا لە ئێرانە لە هەر شوێنێکی ترا بیخوێنێ کە لە کاتێکا لە زانکۆکانی خۆمانا هەیە ئەمیش لەبەر یەک خاڵ کە بچێت دانپیانانی زانکۆکەیە کە شەهادەکەی دوای چوار ساڵەکە یان دوای شەش ساڵەکە کاری پێ ناکرێت خوێندکارمان هەبووە دوای چوار ساڵ تەواوی کردووە چوە لە زانکۆیەکی دەرەوەی هەرێمی کوردستان بۆ ماستەر بێ بۆ دکتۆرا بێ بیخوێنێت نەیتوانیوە چونکە دانپیانانی نەبووە ئەمە کێشەی کێشەی هەرە گەورەی زانکۆی گەرمیان ئالو خاڵدا کۆ دەکەمەوە من جگە لە هەندێک کێشەی تر کە ئەم خوشکەم باسی دەکات و پێشم خۆشە ئەمیش بەردار بێت. فەرموو. زۆر سپاس بۆ ئەو هەلی کە پێت داین جەنابی سەرۆکی حکوومەت من سەرەتا لەوە دەست پێەکەم ئەگەر جەنابتان یاخود وەزیر ڕێزمان هەیە بۆی ئەگەر لە نزیکەوە بێن سەردانێکی زانکۆکان بکەن و بە تایبەتیش زانکۆی گەرمیان کە ئەگەتان لە ئەو هەموو کەم و کورتیە بێ کە لە ناو زانکۆکانە بەدی ئەکرێ یەکێک لە کەم و کورتیە زۆر زۆر زەقەکان کە لە زانکۆی ئێمە ئەبینرێ و ئێمە قسم داخلیمان هەیە قسم داخلیەکان هیچ بنکەیەکی تەندروستیان نییە تاوەکو ئێستا تاوەکو هەنێ حاڵەتی تەواری هەیە هیچ نەبێ لەوێیە چارەسەر بکرێت تاوەکو گەیەنرێتە بنکەیەکی سەنتەر لەناو شارەکە و چەندین بینای تەواو نەکراو هەیە لە ناو زانکۆکەی ئێمە بینایەکمان ینی ئێستا تاوەکو ئێستا ئێمە کتێبخانەیەکی ناوەندیمان نییە لە کاتێکا تەنها یەک ملیار ینی شەش ساڵە ئیشکردن لەم بینایە ڕاگیراوە تەنها لەبەر ینی لەبەرەوەی کە یەک ملیار نییە تاوەکو زانکۆکەمان کتێبخانەیەکی ناوەندی کە ئیتر ئەو پەڕی زەروریاتە کە لە ناو زانکۆکەمانە هەبێ خاڵێکی تر نەبوونی کڵاس و تاقیگەیە کە ئیتر ینی هەموومان ئەزانین سیستمی بۆڵۆنیا بێ یاخود من وەکو خوێندکاری کۆلێژی پزیشکی قساکەم کە ئیتر ئەو پەڕی دەرسەکانی سیستمی بۆڵۆنیا بێ یاخود هینی کۆلێژی پزیشکی بێ زۆربەی هەرە زۆریان پراکتیکیە ئێمە نە کلاسی تەواومان هەیە و نە تاقیگەی تەواومان هەیە و بە تایبەتیش کۆلێژی پزیشکی نە ژمارەی دکتۆری تەواوی هەیە نە شوێنێکیشمان هەیە کە وانە پراکتیکیەکانمانی تیا بخوێنین ئێمە چوار ساڵە زانکۆین یعنی چوار ساڵە کۆلێژی پزیشکی دامەزراوە بە پانزە دکتۆرەوە بەڕاستی یعنی ئەمە کەلێنێکی زۆر زۆر گەورەی دروست کردووە لە ناومانە داواکارم لە یعنی بە زووترین کات بەهانامانەوە بێن چکە یعنی وردە وردە ئیتر ئێمە وانەکانمان هەمووی پراکتیکیە داواتان لێکەین بەدەممانەوە بێن هیچ نەبێت دە دکتۆرێکمان بۆ بگوازنەوە یەکێکی تر هۆڵێک هۆڵێکی کۆبوونەوەمان نییە یعنی تاوەکو ئێستا کە بۆنەکانی زانکۆی تیا ڕێک بخەین یعنی کە ئەوش بە شتێکی زەروری ئەزانم و زۆر زۆر سپاستانەکەین بۆ ئەم هەلەی کە پێتان ناوین مەمنونتانم. داوای لێبوردن دەکەم عەفو پێمان خۆشە لە نزیکەوە بەڕێز کاک دکتۆر ئارام خۆی چەند جارە سەردانی کردووە و پێمان خۆشە تۆش لە نزیکەوە سەردانی ئەو زانکۆیانە بکەیت کە لە کوردستانە هەڵە نەبم پێنج زانکۆیە زانکۆ تازەکان کە لە 2014ەوە ئیشیان تیادا وەستاوە بە هیچ شێوەیەک ئیشیان تیا نەکراوە وەکو ئەم ئاماژەی پێدا کتێبخانەی ناوەندی زانکۆ کە بەشێکی گرنگی زانکۆکە پێک دێنێ ئێمە تا ئێستا نە کتێبخانەی زانکۆییمان هەیە ناوەندی نە سەرۆکایەتی زانکۆمان هەیە و نە بەشی فریاگوزاریمان هەیە کە خوێندکار هەبووە هاوڕێی خۆمان بۆ لە بەشە ناوخۆیی کەوتۆتە حاڵەتی ئەوەی کە بڵێین بمرێت تا گەیاندومانەتە ناو تەوارەکانی ئەو شارە خاڵێکی زۆر زۆر گرنگن ئەسڵەن تا ئێستا پرسگەی پۆلیسمان بە تەواوەتی نییە هەمووی لە کابینەی بچوک بچووکە لە دەوری زانکۆیا کۆبوونەتەوە تا ئێستا باوەڕکە حەڕەمی زانکۆمان تەواو نەکراوە حەڕەمی زانکۆمان نیوەچڵ جێهێڵراوە لە 2014 ئیشی تیا نەکراوە هەر لە کتێب هەر کە داخڵی زانکۆکە بوویت ئیتر ئەم کەم و کوڕی ئەم کەم کوڕ هەمووی بەدوای یەکا دەیبینیت پێمان خۆشە لە نزیکەوە سەردانیمان بکەن دەستان خۆش بێت زۆر سپاس. من سپاسی هەردووکتان دەکەم پێم وایە ئێوە هەر قسەکانی منتان دووبارە کردەوە چونکە منیش پێم گوتم یەکەم کاری ئێمە ئەوە دەبێت کە وەزی زانکۆکان و بەشە ناوخۆیەکان باش بکەین و ئەم کەم و کورتیانەی کە هەن ئەمە لە ئەولەویاتی کاری ئێمە دەبێت و لەگەڵ جەنابی وەزیریش لەسەر ئەو بابەتە هەوڵ دەدەین بۆ ئەوەی چارەسەری ئەم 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 جۆرە گرفتانە لە سەرەتاوە بکرێ هەروەک باسم کرد دیسانیش دووبارە دەکەمەوە قوتابیەک پێویستی بە هاوکاری حکوومەت بێ پۆلێنیان دەکەین بزانین کێ زۆر پێویستی بە هاوکاری هەیە ئەمانە جیاکەینەوە بۆ ئەوەی حکوومەت بتوانێت یارمەتیان بدا بەڵام ئیشی سەرەکی ئێمە باشترکردنی ئاستی خوێندن، شوێنی خوێندن، شوێنی حەوانەوەی قوتابی دەبێ و ئەو جۆرە داواکارییانەی کە هەتانە ئەمە پێویستە ببێ بە بەرنامەی کاری وەزارەتی خوێندنی باڵاش بۆ بەدەمهاتنەوەی داواکارییەکانی ئێوە. ئەگەر ئیجازە بدەم با ئەوانەی خوشک و برانی تریش قسەیان هەیە با بەڵێ اینجا حەزەکەی با جەنابی وەزیر وەڵامی پرسیارەکەی ئێوەش بداتەوە. ببورن. کاکە هەموو لاکتان بەخێر بێن سوپاس بۆ دوو خوێندکارە بەڕێزە. من سەبارەت بە خوێندنی پارالێل لە ئەنجومەنی وەزیران جەنابی سەرۆکی حکوومەت لە کۆبوونەوەکە بووە، من خۆم مەبدەئیەن دژی خوێندنم بە پارە، دژی خوێندنی پارالێڵم. ئەوە منی من لە ئەنجومەنی وەزیران شوتومە ڕوئیای شخصی من من دژی خوێندنم بە پارە، دژی خوێندنی پارالێڵم. ساڵی یەکەمی دەست بەکاربوومان لەسەر تەوسیەی کارنامەی حکوومەتی هەرێمی کوردستان کە متمانەی وەرگرت لە پەرلەمانی بەڕێز، ئێمە 145 پارەکەمان داشکاند. هیوادارم بۆ ساڵی داهاتوو بتوانین هەر بە هیچ شێوەیەک شتێک نەمێنێ بە ناوی خوێندنی پارالێڵ، بۆتە جۆرێک لە دروستکردنی ناعەدالەتی، خەڵک تەفەهومی ناکا. خۆی لە ڕاستیشا ئێمە دامان نەهێنا و کابینە بەرپرس نیە لە داهێنانی ئەم بیدعانە، خەڵکی تر کردووی لە وەکو هەر وەکو دەرماڵەکە خەڵکی تر لە 2009 و 2010 کردوویەتی، ئێمە نەمان کردووە. ئێمە هاتووین ئیسلاحاتمان تیا کردووە، ڕیفۆرممان تیا کردووە وردە وردەوە. هیوادارم بتوانین وەک وتم ساڵی داهاتوو شتێک نەمێنێ بە ناوی خوێندنی پارالێل. سەبارەت بە سیستمی سیستمە جیاوازەکانی ناو زانکۆکان، سیستمی Bologna Process و ساڵانە و کۆرسات، ئەم ئەم سیستەمانە هەرێکێ با بڵێن پێور و پێودانگ و میکانیزمی خۆی هەیە. ئەو گلەیەی جەنابت با ئەو سەرنجەی جەنابت باسی کرد لە زانکۆی سلێمانی زۆرتر دروست بووە و هەوڵ لە هەوڵداین لەگەڵ ئەنجومەنی بەڕێز کاک دکتۆر جەوهەریش لێرەیە لە ئەنجومەنی وەزارەتی ئیشاڵا ئەو گرفتانە چارەسەر دەکەین و سوپاستان ئەکەم. سپاس سپاس بە مناقشە. ڕێژەیەکی زۆر لە کاتی دەوامەکە ڕۆشتووە ئەگەر زوو هەڵنەسن بە ئەنجامدانی ئەو کارە یانی مافی خوێندکارەکە دەفەوتێت. فەرموو. سەرەتا سڵاو لێبێ جەنابی سەرۆک. تۆزێ بێزەحمەت دەنگت بەرز کەرەوە. سەرەتا سڵاو لێبێ جەنابی سەرۆک و جەنابی وەزیر و جەنابی سەرۆکی زانکۆی سەڵاحەدین زۆر زۆر سپاس دەکەین بۆم دەرفەتی بە ئێمەوە زۆر خۆشحاڵین بۆی کە دەرگای خۆ بەرەو کچ و کوڕی خۆتا کردوانێ بۆی لە نزیکەوە کێشە و گرفتەکان و هەر داواکارێکمان هەبێ پێتی بگەێنین و بەڕاستگۆیی بەڕاستی وەکو هاوکارانم ئاماژەیان پێیا ئەم چەند ڕۆژە گرژی و ئاڵۆزیەکی زۆر ڕوویا بۆ ئەوەی کە دەستێکی زۆر درا لەوەی کە خۆپیشاندەران تێک بدەن بەڕاستی ئێمە وەکو ویستمان خۆپیشاندانەکە وەکو تەلەبەیەک بکەین چونکە ئێمە لەژێر ناوی تەلەبەی زانکۆی ویستمانەوە بکەین دوایەوە بەڕاستی کێشەیەکی زۆر زۆرمان هەیە لە بەشە ناوخۆیەکانە ینی وەکو هەمووان ئاماژەیان پێکرد ینی لە ژوورێکا پێنج بۆ هەشت نەفەری تایە ینی خۆتان ئەزان بەهۆی ئەوەی کە هەموو دنیا بەهۆی کۆڤید نۆزدەوە بەڕاستی ئەناڵێنێ دوایەوە کە بڕیاریەوە درێت مانی نۆ بۆ دە دەوام بکرێتەوانێ ئەنێ بێ بەڕاستی کۆمپا و کۆمپانیانی کە بۆ پاکەرە و چاکردنەوەی بەشە ناوخۆیەکان دانراوە زووتر موافقەتی لەسەر بکرێ لە بری بەهۆی ڕۆتینێکی زۆرەوانێکا بێ زانکۆ کتاب کا بۆ وەزارەتی دارایی بەڵام ئێستا بەهۆیەوانێ کە زۆربەی کات تەلەبەکان دوا ئەکەون لە خوێندنیانا ئێستا ڕۆتینەکە زیادی کردووە ئەبێ موافقەتی ئەنجومەنی وەزیرانیشی لەسەر بێ کە هەتا ئێستا موافقەتیشی لەسەر نەدراوە دوایەوە بۆ مەسەلەی دەرماڵە و شتەکەش هیوادارین حکومەت خۆی باشترین شتمان بۆ بکا بۆ ئەوەی کە بەڕاستی گەر تەلەبەکان لە زانکۆی حکومیان پێویستیان بە پارەیەکی زۆر هەیە لە برەی ئەگەر وا نەبوایە چوونە زانکۆیەکی باشتر و ئەوەی کە بیان توانیا بە پارە بخوێنن و هیوادان و حکومەت دەرماڵە وەکو چاکسازیەک بەکاربێنە زۆر سپاسێکەین دەستخۆش. سپاس من حەزەکەم بزانن ئێمە ڕوبەڕووی هەندێک کێشە بووینەتەوە کە ماوەی 20 ساڵە کەڵەکە بووە هەمووی بۆ ئێمە بەجێ ماوە من حەزەکەم ئێوەش تۆزێ مەجالمان بدەنێ بە 20 ڕۆژ ئیشی 20 ساڵ چارەسەر ناکرێ تۆزێ مەجالمان بدەنێ هەموو هەوڵێک دەدەن بۆ ئەوەی چارەسەری گرفتەکان بکرێ بەڵام من دیسانیش دەڵێم هەمووتان داکۆکی لەو خاڵە دەکەن کە بەشی ناوخۆی زانکۆکان خراپە منیش پێتان دەڵێم جە پێویست ناکە ئەم قسەیە دووبارە بکرێتەوە ئەولەویاتی ئیشی ئێمە خۆم شەخسی ئەوە دەبێ کە ئێمە بەشی ناوخۆی زانکۆکان باشتر بکەین ئەمە حەقی خۆتانە و ئەبێ حکومەت ئەوەی پێی دەکرێ بۆ پەلەکردن لە چارەسەرکردنی ئەم گرفتە ئەوە نەکا یانی کات بە فیڕۆ نەدەن فەرموو. زۆر سوپاس بۆ ڤێ دەرفەتە کو تە دامە کو تۆ خو دایمەن لە قوتابیا و لە هەر خەلکێکی کوردستانت کە خودان ئەس ئاڤا کیشخان ئەرشاک ئەرمەنێ باژێر زاخۆ مە قوتابی مە زانکۆ زاخۆ قۆناخا چارێ لە فاکلتیا زانست لە پشکا زانستێ کۆمپیوتەری ئەندامێ کەتێ قوتابیان کوردستانێ مە لە زانکۆ زاخۆ زۆر پێ خۆشحاڵم کو تە ئەف دەرفەتە دایمە لە دیدارا جەنابێ تێن ڕێزدار ئامادە بین و ئەف خاڵ و کێماکاسیێن هەنێ بگەهینم هەوێن هێژا. لە پێشتر هەڤاڵێ مە چەند خاڵێکن هاوبەش ku nefsê xalid me bîn behs kirin. Min nevêt ez van xala her behs bikim ji ber kêmiya demî. Belê hindek xalê serekî heye min vez bihekim ke taybet bi camî zanka me ve girêdaye. Nebûna avahiyên taybet bo qutabiyan. Bo nimûne zankoya Zaxo ya me heta nika avahiyek taybet nîne bo kolîja pizîşkiya giştî. Bo maweyê sê sala dam li nexweşxana giştî ya Zaxo dihête kirin û wanên pratîkî û yê theorî li wê re dihêne wergirtin. Û neçalakiya an ku em bêjin aktivîtiya nexwendina qutabiyan li nav zankoyê de. Ev bo çi divedigere? Gelek qutabî hên de derdiçin tiştekê belkî em bêjin ew ilmê ke pêdivî nawergirin. Di nûke de ev berbelavtirîn tişt e. Qutabî wextê di demê xwendinê de heval û kes û karê xwe dibîne demê derdiçin delîva karî bona nîne. Ev dibite egerê bêhîvîbûnê ku qutabî neçalak bî di xwendina xwe de. Ji ber ku dibêjî dema ez ez jî der biçim min jî her wekî wan çi kar nîne yanî ez der bînim betal. Û her wesa ev delîva karî dibîte egerên ku qutabî qutabiyên zankoyê zanko xwe temam nekit û û qesta ji derveyî welatî bikin. Û di xalekê de hevalê me behs kir xala dimahêkê bî keya hizbatiyê. Kel zanko zaxo em wek li wê rê pê agahdar in. Ke hizb daimen û em bişên bêjin yani mistemir jî xwe kiriye palpişt li bo arîşên me. Çi gava em mehtac tiştekê bîn yanî em neşiyan bigihîne şolêjê hizb dê bid palpiştê me û dê pişta me girit heta ew tişte gihiştiye cihê şolêjê. Hêvîdara me xwalên me gotîn berçav bêhne wergirtin ji layê hevên hêja ve da ku xwendana qutabiyan bi her we neçit û qutabiyên nimûne dere biçe. Dubare zor spas ku te agahdarî van kêmokasiyên me kirî. Spas. Zor spas. Fermo. Dem baş. Zor spasiya canabê te dikeyn bo pêdana vê derfetê û gelo gazindê qutabiya ku em gehînîne hewa. Rastî hevalet min çi nehêle û gelek ji wan gotin yên ku dê ez bêjim. Ji ber kêmiya demî lewra hez dikim xaleka geleka giring bêjim. Qutabiyên me ku dibêjin 12 sala li qutabxanê bi zimanê kurdî dixînin. Lê gava çû çû zankoyê menhecê wî hemî bedil dibîtin anku ziman tête guherîn bo zimanê îngilîzî. Eva êrîşeka geleka geleka mezin e bo qutabiyê. Bi xwe digel min jî çêbû bi rastî. Em hez dikin ku berî qutabî bihête wergirtin li zankoyê çend xolên pêşeyî bûyî hebin. Çunku dibînîn li gelek cihayên heyîn. Bes pal ez min nedîtiye li dev me heyî bi rastî ji bilî hindek zankoyê taybetî. Lewra hez dikin ku hindek xolên pêşeyî hebin ku berî qutabî biçîte di nav kempa zankoyê de van xola werbigirêtin bo hindê ku pitir haydar bîtin li ser wî beşî ew beşê ku hatiye wergirtin haydar bîtin li ser zimanê îngilîzî zimanî bizanêtin û gelek spas. Zor spas. Ştana da dem têbîniyana xotan bîn. Fermo canım. Fermo êre êre. سەرەتا بە ناوی خوا زۆر سپاس بۆ جەنابت بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان من وەک محەممەد سەلام خوێندکاری زانکۆی سلێمانی کۆلۆجی ئەندازیاری بەشی کارەبا سوپاسی ئەم دەرفەتەتانەکەم کە بە لە نزیکەوە گوێمان لێگرن من پێم خۆشە ئەو قسانە دووبارە نەکەمەوە کەم بەڕێزانە لێرە دووبارەیان کردەوە پێم خۆشە کە ئێمە کێشەکان کێشەی خۆمانە دڵنیا بە چارەسەرەکەی لە لای ئێمە ئاسانترە یەکێ لەوانە لەو چارەسەرانە کە ئێوە جەنابتان بەرپرسیارن لەم حکوومەتە پێم خۆشە بۆ ساڵانی داهاتوومان کە سەرەتا دەوام ئەکرێتەوە پێش ئەوەی دەوام کرێتەوە ئەو کتابانی کە زانکۆکانی نێرن و بەتایبەتی من وەک زانکۆی سلێمانی کە ئاگادارم ئەو کتابانی کە ئینێرن بۆ سیانەکردن و چاکردنی بەشە ناوخۆیەکان ئەگەر بەڕێزتان ڕەزامەندی فەرموون لەسەر چاکردنەکەی و سەرفکردنی ئەو بڕە پارەی کە پێویستە دڵنیا بە خوێندکار بەشێک لە ناڕەزایەتیەکانی کەمەکاتەوە کە شوێنی حەوانەوەکەی باشە بێت و خاڵێ لە خاڵەکانی کە کە ئێمە پێمان خۆشە لێرا باسی کەین دایم پێمان خۆشە جەنابتان و وەکو حکومەت پێش حەدەسەکان بکەون کە ئێمە ئەزانین زروفی خوێندکار خراپە پێش وەختە پێش ئەوەی ئەم خۆپیشاندانانە بکرێ ئەگەر ئاوڕێکی جدی لە گوزەرانی خوێندکار بدرێتەوە دڵنیا بە ئەمە دروست نابێ وە خاڵێکی کەم کە داوا لە بەڕێز جەنابی وەزیری خوێندنی باڵاکەم ئێمە لە زانکۆی سلێمانی ئێستا سێ سیستەمی خوێندنمان هەیە لە ساڵانەمان هەیە کۆرساتمان هەیە بۆڵۆنیامان هەیە و. و بە سوپاسەوە ئەمساڵ چارەسەری هەردوو سیستمی کۆرسات و ساڵانەی کرد بە پێدانی عبوری زیاتر هەر کارە باشە خراپەکان با باس نەکەین یا گلەیەکان با باشەکانیش باس کەین بەڵام یەک سیستمانە سیستمی بۆڵۆنیایە ئەویش ئەو کریدیتەی کە تەلەبە پێویستە لە 60 کریدیت کۆی کاتەوە مەسەلەن کۆلێج هەیە لە 45 دەرەچێت بڕوا بکە تەلەبە هەیە بە 44 کریدیتەوە کەوتووە کە ئەمە یعنی یعنی بۆ بە هۆی نەخۆشی دەروونی دروست کردووە لە لای خوێنکار و داوا لە جەنابتان ئەکەم کە بڕیارێکی دروست لەسەر ئەو سیستەمە بدەن و یەک داوای کەشم لە بەڕێز سەرۆکی حکوومەت هەیە کە ئەویش سنوورێک دابنێن یاخود ئێوە دێ هەستن بە دیاریکردنی سنوورێک بۆ کاری ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان کە بەداخەوە من وەکو خۆم کە لە هەموو ڕۆژەکانی خۆپیشاندانی زانکۆی سلێمانی بەشدار بووم ئەتوانم بڵێم بەشێکی ناڵێم نیوە بەڵام کەمتر لە نیوەی بەداخەوە کۆمەڵێک لە میدیاکان لە ڕۆژنامەکان ئاڕاستەی خۆپیشاندانەکانی گۆڕی لە زانکۆی سلێمانی و بەداخەوە کۆمەڵێک لایەنی سیاسی کە ئێوە بەڕێزتان سەرۆکی حکوومەتن دەسەڵاتتان هەیە لەوەی بەدواداچوونی بۆ بکەن تکایە مەیەڵن تێکەڵ بە ئێمەی خوێندکار بن ئەو هەستە ئەو خوێنە گەرمەی کە لە خوێندکارا هەیە ئەوان بەکاری بێنن دژی حکوومەت ئێمە تەنها داوای خۆمانەکەین بە مافێکی مەدەنی و داوا لە بەڕێزیشتان ئەکەین کە ئێوە بەرپرسن وەک جاریش کە پێم وتنەوە داوا لە هێزە ئەمنیەکان بکەن حەڕەمی زانکۆکان بپارێزن ئەوەی ئێمەی نیگەران کرد کە لەم چەند ڕۆژەی پێشوە شکاندنی حەڕەمی زانکۆ بوو لەلایەن هێزە ئەمنیەکان زۆر سپاس. دەست خۆشیتان لێ دەکەم ماشاءاللە جا من نازانم ئەگەر شت دووبارە نەکرێتەوە زەحمەت نەبێ بە بەخۆ من نازانم دەتوانین هەم وەختەکە وەرگری چکە بەڵێ اینجا ئەگەر زەحمەت نەبێ هەندێکتان خۆتان باز بێن فەرما برا فەرما. ئەم کاتەی هەموو لایەک باش. ئەمن عەلی حوسێنم لە کۆلێژی پزیشکی زانکۆی هەولێری پزیشکی. سەرەتا سوپاسی جەنابی وەزیر و سەرۆکایەتی زانکۆی سەڵاحەدین ئەکەم لە بۆ ڕێکخستنی ئەو دانوستاندنە. هۆکاری کۆبوونەوەی مە لێرە و بانگێشتکردنمان لەبەر ئەو گرژی و خۆپیشاندانەی چەند ڕۆژەی قوتابیانە کە داوای دەرماڵەیان کردیە. حەزمە کرد جەنابت بەوە دەستت پێکردبا باشە لۆ قوتابیان داوای دەرماڵە ئەکەن لۆ هاتنە سەر شەقامەکە پرسیار نەکرد بەڵام ئەم وڵام بەدەمەوە هۆکاری ئەوەی کە ئێمە داوای دەرماڵاکەین ئەو تراژیدیایە کە ئەمە ڕۆژانە ئەبینین لە ناو حاڵ و گوزرانی هاوڕێکانمان ینی ئەگەر نمونەکرد لۆ برێم قوتابیە دوازدە ساڵ لە مەکتب ئەخوینی هەتا هەموو هیوای ئەوێ نمرەکی بەرز بینی پاشان لە کۆلێژێکی بەرز وەرگیرێ قوتابیمان هەبووە لە کۆلێژی پزیشکی وەرگیرایە بەڵام لە سەرەتای کۆلێژ هاتیە داوای کردیە ئەمن واز لە داوام دینم کە هاوڕێکان قسەمان لە کردیە کاکە تو لۆ واز دەینی گۆتیتی هۆکارەکەی لۆ ئەوەی ئەگەڕێتەوە گۆتی ئەمە سێ براینە دوو برام لە کۆلێژە بابم ناتانی مەسروفی هەرسێکمان بکە ئەمن دەست بە ئیشکردن ئەکەم خۆم ئەکەمە قوربانی هەردوو برایەکەم با ئەوان بەردەوام بن لە خوێندن یەعنی ئەو مراعاتانە کە ئەمە ڕۆژانە ئەبینین ئەو تراژیدیایە وەی لەمە کردیە لە پێناو هاوڕێکانمان بە دەرەجەیەک بین لەسەر شەقامەکان داوای گەڕانەوەی دەرماڵە بکەین و خاڵی دووەممان ئەمە وەکو زانکۆی هەولێری پزیشکی کە یەکێکین لە زانکۆیە لە پایتەختی هەرێم و لە زانکۆی ئاست بەرزەکانی بەڵام بەداخەوە تا ئێستا کەمپی زاکۆمان نییە یعنی هەر هەر کۆلێژەکمان کەتیتە جێیەکی و هەروەها کەمپمان نییە بەشە ناوەخۆیەکانمان نییە هەموو زانکۆی مە چوار بەشە ناوەخۆیی هەیە هەریەکی لە جێیەکی یەکیان لە جادەی چلیە یەکیان لە جادەی شێستیە یەکیان لە جادەی سەتیە کە ئێستا قوتابی مەرحەلەیەک وەرگیرایە شوێنی وەرگرتنی قوتابیش نییە لە ژوورێکی سێ بە چار چار تەڵەبە سێ تەڵەبەی لێ ئەمینێتەوە یعنی بەڕاستی ئەوانە داواکاری منە و یەکێکی تر لە دەستخۆشی ئەو جارە کە سێ ساڵی ڕابردوو نرخی پارالێل نیوە کرا 45 بە 50 ئەوە مای دەستخۆشیە بەڵام ئەوەش پشتگیری جەنابی وەزیرەکەین کە پارالێل نەمینێ لۆ ئەوەی هەموو تەڵەبەکان بە یەکسانی مافی وەرگرتنیان هەبی بارودۆخی دارایی من باشترە با تەحەکوم لەسەر دەرەجە و ماندووبوون و شەنوخونی تەڵەبەی نەکەم بە پێش تەڵەبەکی دی بکەومەوە چی ئەمن بارودۆخی داراییم باشترە زۆر سوپاس. زۆر سپاس بەڵام ئەزانی سیستمی خوێندن هەموومان لەوانەیە قسەمان لەسەر هەبێ کامە باشە کامە خراپە ئەمە مناقشەی ئێستا نیە بە ئێستاش حەل ناکرێت چونکە بۆچوونی جیاوازمان هەیە لەسەرەوە بەڵام ئەوەی جەنابت کە باست کرد من نازانم یان نەمتوانیوە پەیامەکەی خۆم گەینم یان ئێوە لێم تێناگەن من گوتم ئەو قوتابیەی پێویستە هاوکاری بکرێ ئێمە ئەوەی پێمان دەکرێ بۆ هاوکاریکردنی ئەو قوتابیەی کە پێویستە ئەیکەین بەڵام شتەکە گشتگیر نییە وەکو خۆ و جاران نابێت و هەدەفی سەرەکی ئێمە باشترکردنی شێوازی خوێندن و شوێنی خوێندنەکەیە. جا لەبەرئەوە تکاتان لێ دەکەم ئەگەر ئەم بابەتە دووبارەیە پێویست ناکە دووبارەی کەنەوە ئەمە چەند جارە دەیڵێم بۆ شوێنی خوێندن ئاستی خوێندن ئەوەی پێمان دەکرێت دەیکەین ئەو قوتابیەش کە زۆر پێویستی بە هاوکاری و یارمەتی حکوومەتە پۆلێنیان دەکەین بزانین کامەی پێویستی پێیەتی ئەوەی لە تواناماندا بێت درێغی ناکەین فەرموو خوش فەرموو خوش ئەو خوشکەی تەنیشتت بێ زەحمەت. بەڵێ. دەستپێکێ گەلەک سپاس بۆ سەرۆکی حکوومەتێ کو ئەڤ دەلیڤە دا مە ئەم گازنە و گوری گرفتێ خو پێشکێشی وە بکەن. من چەندین پشنیارەک هەیە جیواز ژ هەمێ هەڤاڵت مە پێشکێشی وە بکەم. ئێک ژ وان ئەوە وەکو ئەم دبینن زۆربەی قوتابیان چنە ژ دەرڤەی وەڵاتی. ئەگەر قوتابی هەر ژ سەرەتایی هەر ژ دەستپێکێ بە هەستێ نەتەوایتی بهێتە پەروەردە کرن ئەڤە دێ کارتێکردنێ قوتابیەکەت بۆ چوونە ژ دەرەڤەی وەڵاتی. چەند نەخۆشی هەبیتن بەس ئەگەر هەستێ نەتەوایتی دەف قوتابی گەلەک بیتن دێ ئەڤە کارتێکردنێکت ئایارەگرتنێ بکەت و قوتابی کێمتر دێ هەبن چنە ژ دەرڤە وەڵاتی. زائدە گرنگی ئانژی فشارەکە زێدە بۆ کەرتە تایبەتی بهێتە دان کو هاریکار بێت گەل حکوومەت چونکو نەشت هەموو قوتابیان دامەزرێنیت ئانکو دابینکردنا پتریا کاری بۆ قوتابیان ژبلی هەندێ ڕێک بهێدەدان بۆ مامۆستا فەرمانبەرن بتەمەن بهێنە خانەنشین کردن و قوتابی دەلیڤە بۆ بهێتەدان ئەرکی وان بەردەوامیە بدەن گەلەک سپاس بۆ. سپاس فەرموو برا فەرموو. سڵاوتان لێبێ سوپاس بۆ ئەم دەرفەتە کە ئامادەکاریتان نوان بۆ ئەوەی گوێ لە داوای خوێندکارەکان بگرن و داواکاریشم تا ئاخیر دەقە لەگەڵمان بن بۆی داواکانی ئێمە بگا لەبەر ئێمە داوای چەند کەسێک نییە داوای یەک زانکۆ نییە لەوە داوای چەند هەزار ئەگەر شتەکان دووبارە نەکەنەوە هەمووتان قسەی خۆتان نەکەن بەڵام زۆری دووبارەیە. وەکو داواکاری زانکۆی خۆم یانی ئەوەی کە لە خوێندکارەکانی خۆمان داوایان کردووە دەیگەیەنم باشە سەرەتا لە قسەکاندا باسی ژێرخانی ئابووریت کرد کە داهاتی چۆن بڵێ ناوخۆمان نییە و ئەو شتانە یعنی بە هەرچەند کۆبوونەوەکە لەسەر ئەم بابەتە نییە بەڵام ئەگەر داوا بکەی من لە دواتردا پێشنیاری چەندین پرۆژەت بۆ دەکەم کە دەتوانن سوودی لێ بینەوە لە ماوەی چەند ساڵێکی کەمدا زۆرترین داهات بۆ ناوخۆی هەرێمی کوردستان و زۆرترین هەلی کار دەڕەخسێنێ و سەبارەت بە دروستکردنی هەلی کار بۆ خوێندکارانی زانکۆ و قوتابیەکان بەڕاستی و بابەتێکی ئەوەندە قوڕس نییە بۆ مەسەلەن کردنەوەی سەنتەری کار لە زانکۆکان بەڵام بە جدی ئیشی لەسەر بکرێ و گرنگی بە هەموو بەشەکان بدرێت نەک چەند بەشێکی دیاریکرا بە نمونە من وەک زانکۆی خۆم سەنتەری کارمان هەیە بەڵام گرنگی ئەوەندێ بە بەشی زمانی ئینگلیزی دەدرێ گرنگی بە بەشە ئەدەبیەکان نادرێت کام زانکۆی جەنابت؟ زانکۆی ڕاپەڕین خەڵات خەلیلم لە زانکۆی ڕاپەڕین ببورە یانی ئەگەر بێت و سەنتەری کارەکان و بە جدی ئیشی لەسەر بکرێ و پشتگیری خوێندکارەکان بکرێت چونکە لە بەشە جیاوازەکاندا کۆمەڵێک قوتابیمان هەیە کە توانا و بەهرەی تایبەتیان هەیە ئەگەر بێت تۆ برەو بەوانە بدەیت یان تۆ هەلی کار چەند هەلی کارێکت ڕەخسان باشە ئەمە یەکێک بوو لە ئەوکان و کۆمەڵێک داواکاریم هەیە کە سەرەتا بۆ بەڕێز وەزیری خوێندنی باڵا توێژینەوەی زانستیە دیارە وەزارەتەکە ناوێکی گەورەی لێ بەڵام پێویستە کاریشی پێ بکرێ خوێندنی باڵا توێژینەوەی زانستی واتە لە زانکۆکاندا کە تۆ لە دوا مەنزڵگەی شوێنی ئەکادیمیت بڕوانامەیەکی ئەکادیم بەدەست دێنی و پێویستیشە توێژینەوەی زانستی ئەنجام بدەی نەک من تەنیا بێم گوێ بگرم و بنووسم و تاقیکردنەوە بکەم و کۆتایی پێ بێنم نەخێر بەڵکو دەرفەتمان بۆ بڕەخسێنن بۆی توێژینەوەی زانستی ئەنجام بدەین بە نمونە گرنگترین شت لای من چۆن بڵێ گرنگیدانە بە گەشتی زانستی من خۆم لە بەشێکی ئەدەبیم لە بەشی مێژوو دەخوێنم باشە بەڵام تاوەکو ئێستا من قۆناغی چوارەممە یەک گەشتی زانستیم نەکردو بۆ لە کاتێکدا بەشەکەیم نەکەر بەشەکەیم بەشی جوگرافیامان هەیە فەلسەفەمان هەیە یاسامان هەیە کۆمەڵێک بەشی کەمان هەیە پێویستە گرنگی بە گەشتی زانستی بدرێت پێویستە خوێندکار چاوی بکرێتەوە ئاشنا بێ ناکرێت من هەر بخوێنم و تەواو کەم و گلدوایش گلەی بکەم بڵێم هەلی کارم بۆ نەڕەخسا تۆ دەرفەتانە بۆم بڕەخسێنم گلەیت لێ ناکەم ئەوە داوای هەموو خوێندکارێکە باشە و بەڕاستی بابەتێکی هەستیار ئەوێ کە دانانی فلتەرێکە بۆ ئەو خوێندکارانە و قوتابیانەی کە لە بە سیستەمی ئێواران دەخوێن بە تایبەتی ئەوانەی کە چۆن بڵێ سلکی عسکەرین بەداخەوە کۆمەڵێک کەسێ لە سلکی عسکەریە دێ لە بەشی یاسا دەخوێنێ دواتردا بە شوێنەکەی خۆی دەگوازێتەوە دێ شوێنی محامیەک دەگرێ بۆ مادام لە بەشی عسکەریە با بڕوانامەکەی هەر لە بەشی خۆ ئیشی پێ بکرێ بۆ شوێنی قوتابیەکی داما دەگرێت کە چەندین ساڵ و تەمەن و ئارەقەی خۆی داناوە لە پێناو ئەوەی کە بگا بە شوێنێک داهاتێک بۆ خۆی دابین بکا؟ بۆچی کەسێکی عەسکەری بەهۆی زانکۆیەکەوە بەهۆی دانی پارە بڕوانامەی یاسا یان خود بڕوانامەی چەند شوێنێکی کە بەدەست بێنێ و شوێنی خوێندکاری تر بگرێ؟ کارکردن بە سیستەمی feedback کە بەڕاستی لە هەموو دنیادا ئیشی پێدەکرێ بەداخەوە لە زانکۆکانی ئێمە کەم گرنگی پێدەدرێ سیستەمی feedback بۆ ئەوەیە تۆ توانای ئەو مامۆستا و دکتۆرانەی کە لە زانکۆکاندا وانە دەڵێنەوە هەڵبسەنگێندرێ باشە بۆ ئەوەی ئەگەر ئەم مامۆستایە کەمتەرخەمی هەبوو کەم و کوڕی هەبوو لە ڕێی ئەو feedback ە کە بۆی دەگەڕێتەوە چارەسەر بکرێ ئەگەر خەلەلێکی زۆری تێدا بووە نەتوانرا چارەسەر بکرێ ئەو زۆر ئاسایی دەتوانێت بگۆڕدرێ لە ئەوەندەی من خوێن بێتمەوە 20 بێتم لە زانکۆکانی بەریتانیا بە عقد مامۆستا و دکتۆر وەردەگرێ باشە تواناکانی هەڵدەسەنگێندرێ ساڵانە نوێ دەکرێتەوە ئابزان توانای زانستی چەندە ئێ با لە زانکۆکانی ئێمەش ئاوا ئیش پێ بکرێت دڵنیا بم دڵنیا دەبم لەوەی کە بەو شێوازە ئیش بکرێت خوێندکارەکان کەمتر گلەیان دەبێ و توانای زانستیان دەگۆڕێت داوایەکم هەیە کە زۆر زۆر گرینگە وەکو بەشی خۆم بە جۆرێک لە جۆرەکان هەردوو بەشی مێژوو شوێنەوار بەیەکەوە ببەسترێن و کۆنتاکتێکیان هەبێت لە بەرەی تەواوکەری یەکترن لە خاڵێکدا یەک دەگرنەوە هەرچۆنێک بە گرنگی پێ بدرێ بۆ بابەتە زۆر باشە وەرەوا کردنەوەی بەشی شوێنەوار لە زانکۆ ڕاپەڕین و کردنەوەی مۆزەخانەیەکی شوێنەواری لەو ناوچەیە کە بەڕاستی دەڤەری ڕاپەڕین یەکێکە لەو شوێنانی کوردستان کە زۆرترین پاشماوەی شوێنەواری تێدایە ئەگەر بچووکترین نمونە بێنمەوە دەربەندی ڕانیە کاتێک کە شوێنەکەی نوێ کرایەوە و دووسایدێکی تازەی بۆ دروستکرا بەردێکی مێژووی تێدا بوو هەڵکۆڵدراو بوو کە دەگەڕای بۆ سەردەمی ئەسکەندەری مەکدۆنی بەڵام بەداخەوە زۆر بەنا بەرپرسیارانە چۆن بڵێ تەقێنرایە و خرایە ناو ئاوەکە ئەو مێژووە بە نرخەمان لە دەستدا لە کاتێکدا دەمانتوانی ئەم بەردە هەڵبگرین لە شوێنێک لە مۆزەخانەیەک کە بەهۆیەوە داهاتێکیش پێ بەدەست بهێنین و هەر ئەو دەریاچەی دوکان کە لەوەیە کۆمەڵێک گردی شوێنەواری تێدایە کە ئەگەر بێت و کنە پشکنین تێدا بکرێت لانێ بایی هەزاران دۆلار پارە بەدەست بهێنرێ یاخۆ دەتوانین چۆن بڵێ لە ڕێی مۆزەخانەکانی خۆمانەوە کۆنتاکت ببەستین ئێستا تەواو دەبم زۆرم نەماوە چاکترکردنی پێداویستەکانی هۆڵەکانی خوێندوانە پێم وایە قسەی گشتیان بوو قسەکانم تەواو بوو بەڵام بە هیوام بە گرنگیەوە لە قسەکانی هەمومان بڕوانن و بەڵێنمان پێ بدەن کە جێبەجێیان بکەن دەستان خۆش زۆر سپاس. ئەم خوشکە. بام کۆبوونەوەیان جیاوازە، هەرچەند ئێمەش هاوکار ئەبین لەگەڵ ئێوە بە ڕێگریکردن لەو گرژانە کە دروست بووە بە بە دروستکردنی ئەنجومەنێک لە هەموو شارەکان کە لێرە ئێستا نوێنەریان هەیە هاوکاری ئێوە بین بۆ گەیاندنی ئەو داوانەی کە لە دەوا لە دەرەوە ئەکرێ سپاس. با ئەمەیان وەکوو هاوکاری بکرێت. سپاس دەست خۆش. فەرموو. من سەرەتا زۆر جێگەی خۆشحاڵی و جێگەی ڕەزامەندیە کە ئێوە لە نزیکەوە دەبینین بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێز سەرۆکی خوێندنی باڵا و سەرۆکاتی زانکۆی سەڵاحەدین ئێمە وەک قوتابیانی زانکۆی سەڵاحەدین من نامەوێت دووبارەی قسەکانی قوتابی خۆشەویستەکان بکەن بکەمەوە بەڵام ئەو خاڵانەی کە دەمەوێت باس کەم یەکێک لە خاڵەکانەوەیە کە لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان هەموو بەشەکانی خوێندن هەبێت لە زانکۆکان بۆ نمونە لە هەندێک پارێزگاکان هەیە کە هەندێک بەش نییە وەشوا دەکات کە قوتابیان بێنە زانکۆی سەڵاحەدین یان زانکۆکان کە لە پارێزگای هەولێر هەن ئەمەش وا دەکات کە ڕێژەی قوتابی لە بەشە ناوخۆیەکان زیاتر بێتن و بێگومانەوەش دەبێتە کێشە و گرفتێکی زۆر وایە و خاڵەکەی دیکەش کە وابزانم ئەوانیش ئاماژەیان پێدا کە دابینکردنی و دابینکردن و پلان و پلانێکی تۆکمە بۆ بۆ پێدانی پرۆژەی بودجە و پرۆژەی بودجە نە ببورن یانی هەلی کار بڕەخسێت لە کوردستاندا چونکە ئێمەش هیچی هیچی وامان کەم نییە لە وڵاتانی دیکە کە ئەوان زۆر بەرەو پێشچون بەڵام ئێمە نا قوتابی وامان هەیە کە بەهرەی وای هەیە کە شارەزایەکی تەواوی لە بوارەکەی خۆیدا هەیە بەڵام ناتوانێت کار بکات چونکە هەلی کارمان زۆر زۆر کەمە ئێمە دەمانەوێت لە داهاتوودا بۆ حکوومەت هەرێمی کوردستان کار بکەین بەڵام هیچ هەلێکی وامان نییە بۆیە داواکاری کە هەلی زیاتر دابین بکەن بۆ قوتابیانی دەرچوو بۆ ئەوەی کە لە کە لە. بۆ نمونە قوتابیان دەخوێنن کە دێن بۆ زانکۆ بێ ئەمەل نەبن بێ هیوا نەبن لەوەی کە بڵێن دامەزراندن نییە بەڵکو هیوا بخوازن کە ئەویش بگەنە ئەوانیش بگەنە ئەو ئاستەی کە لە کۆتاییدا کە دەردەچن هەلێکی کار هەیە بۆ ئەوان دەست زۆر خۆش. سپاس. فەرموو. ئەگەر زەحمەت نەبێت لەوانەیە دوای دوو کەس لێرە و دوو کەس لێرە وەرگین بەڵام چونکە فەرموو. سڵاو بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سپاس بۆ ئێوە سپاس بۆ سەرۆکی زانکۆی سەڵاحەدین بۆ وەزیری خوێندنی باڵای بەڕێز سپاستان دەکەین بۆم دەرفەتە کە ئێمە توانیمان لە نزیکەوە چاومان بێوە بکەوێت و گیر و گرفتەکانمان لە نزیکەوە بگەێنین زۆرینەی خاڵەکان باس کران ئێستا هەموو باسکەینەوە نابێت من تەنها داوای دوو دەقەم کرد پێش دوو دەقەکە کۆتایی بە قسەکان بهێنم بۆی کە حەقی هاوڕێکانیشم نەخۆم یەکەم ئێمە وەکو من محەممەد عەبدوڵڵا حسێنم لە زانکۆی هەڵەبجە، کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان بەشی بنەماکانی ئایین، یەکەم شت ئێمە لەخوا بەزیابێت لە هەڵەبجە نەمان هێڵاوە پشێوی دروست ببێت نەمان هێڵاوە کە بەرەو ئاقارێک بڕوات و هیچ ئاڕاستەیەک وەربگرێت ئێمە ڕاستە خۆمان ناو خۆپیشاندانەکانە بووین بەڵام زۆر کەسمان لە ناو خۆپیشاندانەکانە گرتۆ یاومانە بەدەست دەزگا ئەمنیەکانەوە وتومانە ئەمانە تێکدەرن و بۆ تێکدان و بۆ ئەوە هاتوون کە ئاسایش و ئارامی هەم خۆپیشاندانەکە و هەم شارەکە تێک بدەن یەکەم ئازادکردنی ئەوانەی کە قوتابین و بۆ ئەوە هاتوون کە داوای مافی خۆیان بکەن ئەوەی کە قوتابی نەبێت من ناڵێم ئەوانە ئازاد کرێت من ئەڵێم با ئەوانە ئازاد کرێت کە بەڕاستی قوتابین کە هەوی قوتابیان پێیە کە هاتوون داوای مافی خۆیان بکەن ئەگەر گێرە شێوێنیەکیان کردووە با وەسیقێکیان پێ پڕکەنەوە با شتێکیان پێ پڕکەنەوە کە جارێکی تر بەشداری نەکەن چەند کەسن گیان هیچ ژمارەیەکتان لایە چەند کەسن؟ ژمارەمان لا نییە بەڵام تەقریبەن ئەوەی کە تا ئێستا دیارە لەوە ئەچێت 20 بۆ 25 کەس هەر لە سلێمانیە گیرابێتن کە یەکیان لەوانە بڕواگە ڕەفیقی خۆمە زۆر کەسێکی فەقیر و داماو و بێدەنگە ئەمە ئەوە دووهەم مەسەلەی ئەوە بوو کە وتمان دەرماڵە با ئێمە نەڵێین دەرماڵە با بڵێین هاوکاری خوێندکاران هاوکاری خوێندکاران هیوادارین بە زووی بچێتە بواری جێبەجێکردنەوە چونکە ئەگەر درەنگ بکەوێت بەڕاستی لە زەرەرمەندی یەکەم لە درەنگکەوتنی و لە درەنگکەوتنی جێبەجێکردنی ئەم بڕیارەیە ئەو کەسانەن کە هەژار و کەم دەرامەتن و نەدارن واروە جەنابتان باسی نەگەڕانەوەی داهاتی پارێزگاکان و داهاتی خاڵە سنووریەکانتان کرد ئێمە هیوادارین هەر هەموو لایەک و هەر هەموو سەرکردەکان و هەموو وەزیرەکان و هەموو پەرلەمانتارەکان کۆک بن و داکۆکی بکەن لەسەر ئەوەی کە بە بە تێکڕا داهاتی مەرزەکان و داهاتی پارێزگاکان و هەموو داهاتەکان بگەڕێتەوە بۆ سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی کە ئەوانیش بتوانن کە پاڵپشتی ئێمە بن پاڵپشتی هەموو خەڵکی حکوومەتی هەرێمی کوردستان بن و هەروەها خاڵێکی تر لە خاڵەکان محتەریف نەبوونی زانکۆکەمان زانکۆی هەڵەبجەیە کە یعنی ئەگەر بڕۆیت لە وڵاتێکی وەکو ئێران بڵێ من ئەمەوێ بخوێنم و خوێندنەکەم تەواو بکەم شەهادەکەی زانکۆی هەڵەبجە ناخوات دەستتان خۆش بێت سپاستان ئەکەم سپاسی هەموو لایەکەم دەستتان خۆش بێت. زۆر سوپاس جەنابی سەرۆک من ڕەیان سوار لە زانکۆی سۆرانەوە قوتابی پەیوەندە نێودەوڵەتیەکان قۆناغی چوار تەبعەن دەمەوێت ئاماژە بەوە بکەم کەوا ئێمە لێرەین بۆ ئەوەی بەشێک بین لەو چاکسازیەی کە جەنابت دەستی پێکردووە و بە شێوەیەکی بەرچاو کە دیارە هەموو ئەو داواکاریانەی کە هاوڕێ خۆشەویستەکانم هەیان بۆ ئێمەش وەکو زانکۆی سۆران هەمانە ڕەنگە بە ڕادەیەکی زیاتر و لە هەندێک بابەتە بە ڕادەیەکی کەمتر ئەمەوێ گرنگی ئەو خاڵە بخەمە ڕوو کەوا هەموو ئەو داواکاریانە هەموو ئەو کەم و کورتیانە فشاری دەروونیە بۆ بۆ قوتابی بە جدی ئەوەیان گرنگە کەوا ئاماژەی پێ بدرێ کە فشاری دەروونیە بۆ قوتابی و کاریگەری لەسەر ئاستی ئەکادیمی و performance ی ئەکادیمییەکە. یەکێک لە خاڵەکان و تێبینیەکان ئەوەیە کە باسی هەلی کارمان کرد، باسی بوژاندنەوەی کەرتی تایبەتمان کرد. لێرە دەمەوێت ئاماژە بەوە بکەم کەوا هیوادارم کابینەی نوێ، هیوادارم جەنابت وەکو سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پەرەپێدانی کەرتی تایبەت نەوەک تەنها لە شارەکان بەڵکو لە قەزا و ناحیەکانیش گرنگە. بۆ نموونە لە ئیدارەی سەربەخۆی سۆران کەوا بەو دوایانە بوو بە ئیدارەی سەربەخۆی سۆران، زانکۆیەکی خنجیلانەی لێیە بە ناوی زانکۆی سۆران. قوتابی و دەرچووی زۆر چالاک و باشی هەیە. ئەگەر تەسەوری بکەین کەوا کەرتی تایبەت لە ناوچەیەک وەکو ئیدارەی سەربەخۆی سۆران کەرتی تایبەت پەرەی پێ بدرێ، ئایا چەند هەلی کار دەڕەخسێ؟ هیوادارم کەوا ئیشی لەسەر بکرێ و هەموو ئەو داواکارانەی کە هاوڕێکانم هەیان بوو ئێمەش دانی پێدا دەنێین. دووبارە سوپاس بۆ ئەو دەرفەت و ئەو گفتوگۆیە کراوەیە. بەڵێ جەنابیشە قسە بکە با ئەم خوشکە قسە بکە ئینجا فەرموو ئەو خوشک. ماشاءاللە خۆ هەموو قسەتان کرد لەوانە دوسێ کەستان مابن. سەرەتا زۆر سپاس جەناب سەرۆکی حکوومەت کە بانگێشە کردین زۆر سپاس بۆ دەرفەتە من وەک. نوێنەر یاخود دەنگی خوێندکارانی پەیمانگای تەکنیکی سلێمانی هاتووم کە هەنێک گیروگرفتمان هەیە کە بەدەر لەوەی کە هەموو هاوکارانم باسیان کرد لەوەی کە دەرماڵە بە یاخود ئەو کێشە سەرەکیانە بەدەر لەوانە کێشەی تری ناو پەیمانگامان هەیە وەک ئەوەی کە مامۆستایەک زۆربەی مامۆستاکانمان توانای وانەوتنەوەیان نەماوە یاخود بەتەمەنن یاخود تەلەبە زۆر لی تێناگات داواکارین لەوانەی کە ئەو خڕیجانەی زۆر خڕیجمان هەیە کە تا ئێستا تاین نەکراون یاخود نەگەشتون بە هیچ شتێک بێنە جێی ئەو مامۆستایانەی کە ناتوانن وانە بڵێنەوە دوو داواکارم لەوانەی کە ئێمە بۆ تەتبیقات هەنێ دەزگای حکومی هەیە هیچ تەلەبەیەک وەرناگرێت تەنانەت وای لێ هاتووە ئەهلیەکان بە تەواوەتی تەلەبەی یەکجار زۆر وەرەگرن لەوەشا نامێنێتەوە کە هەنێ تەلەبەی تر دەرفەتی نامێنێ بچێتە ناو تەتبیقاتەوە یاخود هەنێ شوێن هەیە ئەگەر ئێمە بڕۆین داوای کەسێکی بە ئەزموونەکەن ئێ ئێمە کە لێرە تەواومان کرد تەخەروجمان کردووە کەس نییە بمانگرێتە خۆی بۆ ئەوەی ئەزموونمان هەبێت یاخود هەرچیتە هەر شوێنێکی ئەهلی داوای کەسێک کات دوو ساڵ بەلایەنی کەمەوە ئەڵێ دوو ساڵ ئەبێ ئەزموونت هەبێ ئێ من ئەو ئەزموونەم لە کوێ بوو ئەگەر نە تەتبیقاتێک هەبێ نە ئەوەیە شوێنێکی حکوومی بمانگرێتە خۆی یعنی ئێمە لەوەیە کێشەکەمان لەوەوە دەست پێکات کە نەک تەنها کەم دەرامەتی لە کاتی خوێندنا بێت ئەچێتەوە دوای خوێندن دوای ئەوە ئی ئێمە چی بکەین ئێمە شادێکمان بەدەست هێناوە مەسرەفمان تیا کردووە ڕاستە ئێمە هەموومان حکومین یاخود بەشێکمان حکومی بێن پاراڵێلیش نەبین بەڵام بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە مەسرەفەکەین ڕۆژانە مەسرەفمان هەیە لەوانەیە بگاتەوە بۆی کە پاراڵێلێک مەسرەفیشی بکات بۆیە ئێمە داواکارین یعنی دوای تەخەڕوجکردن ئاوڕێکمان لێ بەنەوە هیچ نەبێت بتوانین پەرە بین بە وڵاتەکەمان بۆی بەرەو پێشتر بڕات چونکە هەر لە ئاستە کۆنەکانا بین پێشکەوتوو نابین زۆر دەست سپاس خۆش دەست خۆش زۆر سپاس فەرموو کاکە جەنابت زۆر ئەوەت کرد فەرموو. ئەم برادەرە وابزانم دوای ئەم بەڕێز سەرۆکی حکومەت سپاس بۆ کاتی پێت بەخشین و دوو پرسیارم هەیە دوو پێشنیارم هەیە پێشنیارێک بۆ جەنابت و پێشنیارێک بۆ جەنابی وەزیر پێشنیارێک بۆ جەنابت داوا لە سەرۆکی حکومەت دەکەین یانی فەرمانگەیەکی هاوبەش دروست بکات لە نێوان وەزارەتی خوێندنی باڵا وەزارەتی کاروباری کۆمەڵایەتی یانی بۆ دەرچوانێکەوە زانکۆ تەواو دەکەن یانی بەڕاستی کە دەرچوێک زانکۆ تەواو دەکا یان دەبێت ئەوە تا بچێتە دەرەوەی وڵات یان دەبێت لە ناوەوەی وڵات کارێک بکات یانی کارێکی بکات یانی بە کرێیەکی کەم و بە داهاتێکی کەم ئەگەر بێت و فەرمانگەیەکی کارکردن هەبێت لە خوێنکار دوای تەخەڕوج بچێت لەو فەرمانگەیە کارێک بدۆزێتەوە ئەگەر هاتوو حکومەت توانی کارێکی بدۆزێتەوە ئەوە دەتوانێت بچێت کارێکی بکات ئەگەر هاتوو نەشی توانی ئەو کارە بکات دەرماڵەیەکی بۆ ببڕێتەوە لە دوای تەخەڕوج کردن و پێشنیارێکیش بۆ جەنابی وەزیر داوای لێ دەکەین ینی هەندێک بەشمان هەیە لە زانکۆکان بە تایبەتی بۆ نمونە زانکۆی کۆیە ساڵانە ساڵانی پێشتر هەندێک تەخەروجە بووە بەشی جوگرافیا مێژوو بە زانستە مرۆڤایەتیەکان تەخەروجیان کردووە ئێستاکانە گۆڕاوە بۆ بەشی پەروەردە یعنی ئەوانەی زانستە مرۆڤایەتیەکان تەخەروجیان کردووە ناتوانن وەکو وانەبێژ لە خوێندنگاکان وانە بڵێنەوە دەڵێن ئێوە بڕوانامەکەتان زانستە مرۆڤایەتیەکانە و تەنها بۆ پەروەردەیە دەبێت لەو خاڵەدا ئەگەر هاوکارێکی خوێندکاران بکەیەکەوە سپاس دەکەین و کێشێکشمان هەیە لە سکوڵی پزیشکی زانکۆی کۆیە ئەگەر خوێندکار هاوکارم باس بکات سپاس دەکەم. بەڵێ فەرموو. سەرەتا سوپاسی ئەو دەرفەتە دەکەین کە دانیشتین جێمان لێ ڕادەگرن. کێشەکەمان لە زانکۆی کۆیە لە سکوڵی پزیشکی کۆیە ئەوە دەبتە هەشت سار کە زانکۆیەکە دامەزرایە 2014 هەیە هەتا ئێستا بینای خۆمان نییە بینایەکە بە لە بەڕێوەبەرایەتی تەندروستی وەرمان گرتیە و ئێستاش بە ناومان نییە و هیچ یانی هۆڵێکی خوێندنمان نییە هەموو سارێ بە بۆنەوەی تەڵەبە وەردەگیرێ هۆڵی تازەمان لۆ دروست دەکرێ و هەتا ئێستا ڕێگای سکوڵەکەشمان هەر قوڕە و چا نەکرایە خاڵێکی کەش کە ئەوەیە داخیلی کچان بینایەکی کەمە باڵەخانەمان دەوێت لە بۆ داخیلی لە بۆ بەشە ناوخۆیەکان و شتێکی کەش کە هەیە ڕێگای نێوان لە ڕێگای نێوان داخیلەکان و زانکۆیەکان وەکو پێشتر پاسەکان ئیش پێ بکرێتەوە لۆی هاتوچوو لە نێوان لەناو کەمپەسی زانکۆ ئاسانتر بی. دەست. بەسەر چاو هەموو بەسەر ڕاستێک دەستان خۆش. تەواو تەواو ئینجا فەرموو جا ئەم لێرە ئێرە ئێرە بە نۆرەیە بە بە ئەم برادەرەش مێژە زۆر سوپاس جەنابی سەرۆک وەزیران بۆ ئەم دەرفەتە من ئەس ماودی ئەسی بۆدینانم ئەس عالم تماکی جماعت بسۆرانی باخم و برا جەنابی سەرۆک وەزیران ئەس کامیران ڕێبەر زانکۆ پۆلی تەکنیک دهۆک داخوازیت مە هەمی زۆربەیەوە نەفسی یەکن گەهاندن گەهشنەوە من دوو داخوازیت هەین یەت کورد ئەف سەنتەرên CDC گەشە پێداناکاری لە فەمی زانکۆیەت هەین بەس گەلت خاون کار پێ نایەتە کردن ئەگەر کار وا هین دەعمەوە بکەن کار وا سەنتەرا بێتە کردن. قوتابی ئەگەر دەرچیتن دێشێت کارێکی بخۆ بینی دێشێت کار کەتن ڕێگەت کاری نیشا دەت ئەف سەنتەرە ناف هەمی زانکۆیەت هەین بەس گەلەت خاون یا دوێژی دەعما پرۆژێن بچیک پشتەوانیا پرۆژێن بچیک لە ئەڵمانیا پێش کەت لە دەست پێگا خۆ پشتەوانیا پرۆژێن بچیک باج سەر نەبیتن پتر پشتەوانیەوە بێتە کرن بشێن وڵاتێ مە سەر بخن و ئۆبورەکی حزب مە دروست کەن. زۆر سپاس. سپاس دەست خوش فەرموو کاک. من قوتابی جەمیل کەریم حەسەن قوتابی مەلا زانکۆی پۆلیتی تەکنیکی هەولێر بە نوێنەرایەتی قوتابیانی زانکۆی پۆلی تەکنیکی هەولێر لە بەشی ئەندازیاری شارستانیم قۆناغی چوارم دوو داواکاری هەرە سەرەکی یاخود دوو point و خاڵی سەرەکی مێیە کەچیان ئاراستەی دکتۆر ئارامی دەکەم ئەوەکەی تریشان هاوبەشە ئاراستەی هەردوو بەڕێزتان دەکەم. خاڵی یەکەمیان بریتیە لە هاوکاریکردنی ئەو قوتابیانەی کە ساڵی یەکەم لە شوێنێک لە شارێک وەردەگیرێن بە هۆکاری نەخۆشی یاخود بە هەر هۆکارێکتر دەیانەوێ خۆیان بگوازنەوە بۆ شارەکەی خۆیان جا بە سیستمی میوانداری بێ یاخود بەهۆی نەخۆشیەوە بێ. دووەمیشان وەک کوڕە شەهیدێک داواکاریەکەم ئەوەیە سەرفکردن و خەرجکردنی کرێی خوێندنی ساڵانە لە زانکۆ و پەیمانگا حکومی و ناحکومییەکان بە گوێرەی توانا بە شەهیدی سەنگەر و هاوڵاتیەوە شەهیدی سەنگەر و هاوڵاتی مەبەستم لەوەیە سەنگەر تا ئێستا بەجدی کاری زۆر جدی بۆ کراوە بەڵام پێمان باشە هاوڵاتیش بە هەمان شێوە هاوکاری بۆ بکرێت زۆر سپاس. زۆر سپاس. فەرموو ئێوە قسەتان نەکردووە کەستان ئەم خۆش هەر خوا هەمووتان بۆ بزانم هەر چەندتان ماون چەند قسەی نەکردووە دەستی بەرز کاتەوە لێرە سێ کەس لێرەش یەک دوو سێ دە باش ئێوەش قسەی خۆتان بکەم مادەم وایە فەرموو. سەرەتا زۆر سوپاسی زۆر سوپاسی بەڕێز دەکەم بۆ پێدانی ئەم دەرفەتە وەکو ئەوەی هەموو هاوڕێیان ئاماژەیان پێدا کە ئامانجی سەرەکی ئێمە دەرماڵەیە بۆ هەموو بەشەکان بە ئێواران و پاراڵێڵیشەوە من داوای ئەوە ناکەم کە بەشە ناوخۆیەکانمان بۆ چارەسەر بکەن کێشەکانیان، بەڵکو داوای ئەوە ئەکەم کە بینای بەشە ناوخۆییمان بۆ دروست بکەن، چونکە زانکۆی چەرموو تاکو ئێستە هیچ بەشە ناوخۆییەکی نییە، ئەو بەشە ناوخۆیەی کە کچانی تیایە یەکەیەکی نیشتەجێبوونە، بەشە ناوخۆیی کوڕانیش قوتابخانەیەکە کە کوڕان تیایا ئەمێننەوە. وە پرسیارێکی تریشم ئەوەیە کۆمەڵێک بەش کراوەتەوە لە زانکۆی چەرمووە وەکو کیمیای دەرمانسازی و تاقیگەی پزیشکی، کە نازانرێ کە تەوسیفی وەزیفیان چیە ئایا لە داهاتووا پیشەیان ئەبێ بە چی؟ ئەمە سەرۆکی زانکۆکەمان چەندین جار کتابی ناردووە بۆ بەڕێزتان بەڵام تا ئێستە وەڵام نەدراوەتەوە هیوادارین وەڵاممان بەنەوە وە هەروەها زانکۆی چەرموو یەکێکە لە سەرکەوتووترین زانکۆکان لە بواری سیستمی بۆڵۆنیادا بەڵام تا ئێستە دانپیانەنراوە. و داوا لە بەڕێزتان ئەکەین کە لیژنەیەک بنێرن بۆ زانکۆی چەرموو بۆی خۆتان لە نزیکەوە یەکە بە یەکە کێشە و کەموکورتیەکان ببینن و چەند پرسیارێکم هەبوو دەربارەی ئەو قسانەی کە بەڕێزت کردت یەکێک لەوانە ئاماژەت بەوە دا کە 20% ی داهاتی ئەم وڵاتە بۆ 5 ملیۆن کە ئاماژەت بەوە دا 5 ملیۆن کەس سوودمەند دەبن لە 20% ی داهات و 1 ملیۆن و 200 هەزار کەس سوودمەند دەبن 80% کەی ئەمە لای من جێگەی پرسیارە، ئەم ناحەقییە چۆن ئێوە قبوڵێکەن؟ ئەگەر ئەرکی سەرشانی کێیە کە ئەمە چارەسەر بکا؟ ئەگەر حکومەت پێی چارە ناکرێ ئەی کێ چارەسەرێکا؟ پرسیارێکی تریشم ئەوەیە ساڵانە سەدان کەس کۆچی دوایی ئەکەن، سەدان کەس خانەنشین ئەکرێن، ئایا بیر لەوە نەکراوەتەوە کە لە جێی ئەوان کەسانی تر دابمەزرێنرێن؟ لانی کەم با یەکەم و دووەم و سێیەمەکانی زانکۆکان دابمەزرێنرێن. زۆر سوپاس. من زۆر سوپاس من بەس وڵامی ئەو پرسیارە دەدەمەوە ڕاست دەکەی چکە ئەمە هەر وەکو باسم کرد 20 ساڵە ئەم کێشانە کەڵەکە بوون ئێستا هەمووی ئەبێ ئێمە ڕوبەڕویان بینەوە ئەو هەموو دامەزراندنە بۆ حکوومەت لە دنیادا شتی وا نییە تۆ ئەو هەموو خەڵکە دامەزرێنی حکوومەت مووچەیان پێ بە. نسبەیەک ڕێژەیەکی دیاریکراو هەیە کە بە پێی ستانداردی جیهانی مەقبولە حکوومەت چەند فەرمانبەری هەبێ چەند مووچەخۆری هەبێ ئەو بودجەی تر بۆ هەموو خەڵکەکە سەرفەکرێتەوە. یعنی کێشەکە ئەوەیە ئێستا تۆ هەر کەسێ لەمانە خۆ ئەم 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 ڕیفۆرمەیە کە ئێمە دەستمان داوەتێ و ئەم گۆڕانکاریەی دەستمان کردووە بۆ ئەمەیە ئێمە بەڵانسێک دروست بکەین. ئەو بەڵانسە دروست بکەین کە خەڵک هەمووی چاوی لەوە نەبێت لە حکوومەت موچە وەربگرێ بەڵام هەر خۆتان دەڵێن بۆ ئەمە ناکەن و خۆشتان داوا دەکەن کە ئەمە ئێوەش بگرێتەوە. جا بۆیە ئەرکێکی قورسە ئەوەندە ئاسان نییە تۆ بڵێ وەڵا من مەسەلەن لە فڵانە کەس یان ئەم ئەمندە فەرمانبەرە لە فڵانە شوێن کەمیەکەینەوە هێوە خۆتان داواکەن ئەڵێن ئەمانە چوون وەرن شوێنیان پڕکەنەوە کەواتە ئەمە قەت کۆتایی نایەت چونکە ئەمە ئەرکێکی هاوبەشە بەرپرسیارەتیەکی هاوبەشە هەم خەڵک هەم حکوومەت ئەبێ بەیەکەوە کار بکەن بۆ ئەوەی ئەم بەڵانسە لە بەرژەوەندی گشتیدا بگۆڕن ئەوە نەبێ هەر یەکەک بەس چاوی لە بەرژەوەندی خۆی بێ با بۆ من بێ ئەوەی تر قەینا من حەقم پێی نییە. ئەبێ هەموومان چاومان لە هەموو کۆمەڵگەکەمان بێ، لە هەموو چین و توێژەکان بێ، لە هەموو خەڵک بێ. بۆیە ئەوەی ئێمە ئێستا خەریکین ڕاستکردنەوەی ئەو بارە لارەیە کە تاکو ئێستا بۆمان ماوەتەوە. چۆن بێین ئەم باڵانسە ڕاست کەینەوە، زۆربەی ئەو پارەیەی کە حکومەت وەکو میزانیە، بودجە، دێتەوە بەردەست، جارێکی تر لە خزمەتی خەڵک، بەڵام لە دروستکردنی پڕۆژە، چونکە هەمووتان داوای ئەوە دەکەن دەڵێن دواتر ئەمانەوێ ئیش بکەین، ئەمانەوێ هەلی کارمان هەبێ، بەڵام ئەم هەلی کارە کێ دروستی دەکا؟ ئەبێ حکومەت بیکا. حکومەت پشتیوانی کەرتی تایبەت بێ، پشتیوانی ئەو کەسانە بێ کە لە سەرەتاوە دەیانەوێ ئیشێکی نوێ بخۆیان دەست پێ بکەن. بەرنامەیەکی دوور و درێژە، بەس شەوێک و ڕۆژێک تەواو نابێ، بەڵام دڵنیا دەکەمەوە ئێمە بەرنامەی ئەوەمان هەیە کە بێین ئەم جۆرە هەڵانەی کە لە ڕابردوودا کراون ڕاستی کەینەوە. بەس ئاسانیش نییە، چونکە خەڵکێکیش هەیە بەرژەوەندی تێدایە، مستەفیدە، لەوانەیە بە ئاسانی ئامادە نەبێ واز بێنێ. بەهەرحاڵ ئێمە ئەوەی لە بەرژەوەندی گشتیدا ئەمە ئەکەینە سیاسەت و بەرنامەی حکوومەت و لەسەر ئەو بەرنامەیە ئەڕۆین. ئەم ئێوە دووتان ماون لێرەوە نییە؟ سێ چوار پێنج شەش وەکو دەتخوا تۆزێ کورتی کەنەوە ئەگە زەحمەت نەبێ. زۆر سپاس. ئەمە بەشە ناوخۆیی خوێندکارانی زانکۆی چەرمووە لە چەمچەماڵ، یەکێکی نیشتەجێبوونە شوقەیە، یەک دووانێکی دراوە بە خوێندکاران لە بەشی کچان ئەمە باشە لە ژێر پلیکانەیە، پلیکانەی ئەم شوقەیە کراوە بە ژوور بۆی کچی تیا بمێنێتەوە، لە ژوورێکی چوار بە چوارە هەشت کچ ئەمێنێتەوە. باشە ئەمە ئاوا. دووەم دانە لێرە ڕسمێکمان هەیە لە دوو ساڵی 2012 وە ئەم دوو بینایە بەردی بناغی بەنداراوە سێ کابینەی بەسەرا تێپەڕیوە ئەمە 185 ی تەواو بووە تەنها لەسەر وابزان 500 ملیۆن دینار ماوە کە ئێمە ئێستا نە تاقیگەمانێ من خۆم و ئەو دادێ سێ مانگە داوامان نییە لەبەر نەبوونی ئەو سمستەرە زیادەی کە دکتۆر ئاگادارە سێ مانگە داوامان نەکردووە هەموو کردیتەکان لەسەر یەکەوە بێتەوە نە فێری هیچ ئەبین نە فریا ئەکەوین تەواوشی کەن هەمووشمان ئەکەوین من خۆم ساڵی پار پێنج دەرس کەوتم شۆڕش خوێندوومە لەبەر نەبوونی ئەمەیە و لە جیاتی ئەمە قوتابخانەیەکی لە ناو شار قوتابخانێکی سوتاوە باشە دراوی وەزارەتی پەروەردەیە دراوە بە زانکۆکەمان بەناوی ئەوانەوەیە کراوە بە تاقیگەی پزیشکی کە لەوێش جێگەی جیازەکان نابێتەوە جیازمانەیە تەنها ئەو زانکۆیە تاوە بێ ئەو بەشەی ئەو کەمپە من قسەم لە سەرۆکی زانکۆ وەرگرتووە دکتۆر سڵاح کە وتی تەنها ئێمە ئەوەمان بۆ تەواو بکرێ هەموو جیهازەکانمان حازرە ئەگەر بەشە ناوخۆیەکان تەنها بیناکان دروست بکرێ هەموو پێداویستەکان حازرە ئێوە مەیکەن ئێمە خۆمانێکین ئەمە بەشە ناوخۆی کوڕانە ئەمە قوتابخانەیەکی سەرەتاییە سەر بە وەزارەتی پەروەردەیە ئەمەش بەشە ناوخۆیەکەی لە ناوێکایە ئێستا هەم ناوەندی هەم سەرەتایی لە ناو حەوشەی ئەو بەشە ناوخۆیە ئەخوێنرێت یەک هەفتە لێ مامۆتەوە دوو هەفتە نەخۆش کەوتوم نە شوێنی خەوتن هەیە، نە ئاو دەسەکەوێ، نە شوێنی خۆشۆردن هەیە، نە شوێن زستانان حاڵی تیا نییە، یەک شەوێ کەس ناتوانێت تیا ئیدارە بکات. ئەمە وەکو ڕوونکردنەوەی بۆ ئەوە و ئەو بتوانین لە نزیکەوە بتوان لێژنەیەک بنێرن دکتۆر ماوەکی پێویستە لە نزیک هات بەڵام بتوانیت بە تەواوەتی بێی سەیری حاڵی ئەو تەلەبانە بکەی. دووجار بینیوتە بەڵام کە ئێمە دروستکردنی دوو بینا دوو شوقە دوو هەر شتێک بێ لە ناو حەوشەی زانکۆیە بۆ ئەوەی پارەیەک بۆ پاسەکان بگەڕێتەوە کە تەلەبە سەرفی نەکات هەر لەم پێنجشەممەیە بوو سایەق پاسێک قوتابیەک هاتن بۆ لام وتی ئێستا سی کەسم سوار کردووە پانزەیان پارەیان نەداوە ئایا پێت وایە کەسێک گەنجێک پارەی پێ بێت نەتوانێت 500 دیناری بدات باشە گەنجی وا هەیە لەبەر ئەوە ناتوانێت خۆپیشاندان کە لە بەشە ناوخۆیەکە کە چەند کیلۆمەتر دوورە پارەی پاسەکەی پێ نییە بێ بێ داوای حەقی خۆی بکات ئەلەوێ برادەری خۆم هەیە لەو سەری چەمچەماڵۆ تاکو بانی مەقان دێت بە پاسکیل بۆ زانکۆ چی کەسێکی ئێمە بە پێش بڕین بە پاسکیل ئەڕۆین هیچ کوڕی بەرپرسێک و هیچ کوڕی کەسێک بە پاسکیل ئەچێت بە ئاشکرا ئێستەش تەلەبە هەیە ئاگادارم لە کافتریا لە جیاتی پارەی لە فەیەک بدا 500 دینارە 250 دە نانەکە ئەکڕێت لەگەڵ چایەکەیە تەلەبەی وا هەیە بەیانی تا ئێوارە بە پارەی چایەک باوکی 50 هەزاری بۆ قەرز کردووە بۆ سێ مانگ بۆ ئیدارەی پێ بکات. لە نزیکەوە ئێمە ئاگاداری ئەم حاڵین ئەگە بتوان لێژنەیەک دابنێن لە نزیکەوە بێن حاڵی ئەم تەلەبی کچ و کوڕانی خۆتان ببینن ئێمە هەیە و نییە هەر ئێوە هەین کە بتوانین دەنگمان بگەین بەیەوە و کارمان بۆ بکەن هەرچیش ئێمە بکرێت لە خزمەتی زانکۆیا بوون من وەکو خۆم و مامۆستاکان و قوتابیش ئاگادارە لەبەر ئەوەی پارە نەدەین بە نەمام ڕیسایکڵی زانکۆمان کردووە توان بێن سەیری کەن زبڵەکان جێ ئەکەینەوە ئەیدین بە کۆمپانیای کۆمپانیاکە لە بەرامبەرا نەمام و فریزمان باتێ چی زانکۆیەکی ئەم ئێرە وای کردووە چی زانکۆیەکی ئێرە نەبەشە ناوخۆی چی زانکۆیەکی ئێرە تاقیگەی پزیشکی وەکو ئێمە کەمی هەیە کاکە تەواو سپاس سپاس گەیشت فەرموو توان ئەوەش ئەم کاتەتان باش جەنابی سەرۆک زۆر زۆر سپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی ئەم دەرفەتەوە ئەکات کە وا لە قوتابیەکانی ناو کولیە بکات کە ئاکتیڤتر بن چوستتر بن لە خوێندنیان و هەروەها وا لە دایک و باوک و ماڵەوەشمانەکە کە بزانین کە حکومەت گوێمان لێگرێ هەرچەند وەکو وتی ئێمەش هەر حکومەتین لەگەڵ ئێوەیە بەڵام ئەو گوێگرتنە چوستترمانەکات وامان لێ ئەکات زیاتر بخوێنین زۆر سپاس هەرچەنە من قوتابی کۆلێژی دەرمانسازی زانکۆی هەولێری پزیشکیم خۆم قوتابی بەشە ناوخۆییم لەسەری ناڕۆم چکە زۆر باسی بەشە ناوخۆیەکان کرا کە کێشەی هەم بینا هەتا ئێستا سەرەتاییترین کێشە کێشەی ئاو و کارەبامان هەیە ئەمەوێ باسی ناو کۆلێژی خۆمانت بۆ بکەم من لە کۆلێژی دەرمانسازیم لە ئێستەیا کێشەی موادمان هەیە یەعنی ئێستا کە تەلەبەمان تەخەڕوج ئەکات نازانێ پاراستۆڵێک دروست بکا یەعنی لە ناو لابەکانا لە ناو لابەکانا موادمان نیە کە بە دکتۆرەکە ئەڵێی با فڵان شت دروست بکەین یا فڵان فڵان دەرس بە theoretical ئەیخوێنین ئەبێ لە لابەکە دروستی بکەین عەمەلیەن بیکەین ئەڵێ موادمان نیە بەڕاستی لە ناو هەموو ئەو بەشانەی کە لە ناو لابە ئەخوێنن کێشەی مواد و کێشەی جیهازمان هەیە. خاڵێکی کە کە ئەمەوێ باسی کەم ئەزانم ئیشکردن لەسەری زۆر درێژخایەنە بەڵام ئەمە کێشەیەکە ئێستا لە ناو هەموو هەرێمی کوردستانا هەیە قوتابی کە پۆلی دوانزە تەواوەکات هەموویان یەن بەرەو بەشە پزیشکیەکان یعنی وای لێ هاتووە چونکە بەشەکانی کە چارەنووسێکی وای نیە ئیشی نیە ئەگەر بکرێ ئیش لەسەر ئەوە بکەن کە تەلەبە ئەونە ڕوونەکاتە بەشە پزیشکیەکان چونکە خواستیان لەسەرتی هەر نەفسیەنیش مورتاح نین ئەگەر ئەچنە بەشێکی کە بەدڵی خۆیان ناچنە ئەو بەشە. کۆتا خاڵم کە ئەمێ بە پەلە باس بکەم، زۆربەمان باسی ئەوەمان کرد، ئێمە خۆمان کە لە خۆپیشاندانا بووین، ویستوومانە ئەو تەلەبانەی کە بە لاڕێیا ئەبێن دەریان بێنین، ئێمە خۆمان وامان کردووە، هەموو قوتابییەکان لە ناو زانکۆی هەولێری پزیشکی، بەڵام وەکو بینیمان لە ڤیدیۆکان لە سلێمانی لە شوێنەکانی کە بینیمان جەماعەتی پۆلیس و ئاسایش هەبوون کە هێرشیان ئەکردە سەر خوێندکاران، یەعنی لە ناو ئەوانیشا بێگومان هەر کەسێک هەیە کە تێکدەر بێ، گەر بکرێ سزای ئەوانیش بەن و من لە ئەخیرا زۆر زۆر سوپاسی پۆلیس و ئاسایشەکەم کاتێ ئێمە خۆپیشاندانمان کرد بۆ پاراستنی گیانی ئێمە زۆر زۆر دەست خۆشیان لێکن هەر لەوێ ئێمە خۆمان دەست خۆشیمان لێکردن زۆر زۆر سپاس بۆ دەفەر دەستان خۆش دەست خۆش کێ و کێ ماون هەر زیاد دەبن ماشاءاللە خۆ ئەوەی قسەی کردووە دووبارەی نەکەنەوە تکایە فەرموو. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاسی لوتفی جەنابتان ئەکەین وەکو سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و جەنابی کاک دکتۆر ئارام بەڕێز سەرۆکی زانکۆی سەڵاحەدین ئەکەین بۆ بەدەمهاتنتان و ئێمە دڵنیاتان ئەکەینەوە ئەگەر هەر لە یەکەم ڕۆژە ئێوە بەدەم تەلەبەوە باتنایە و تەنها بەیاننامەیەکتان دەرکردایە تەلەبە ئاوا دڵگەرم نەبوو ئاوا چەندین لایەنی خراپیشی لێ ناکەوتەوە و ئێمە چەند گلەیەکمان هەیە هیوادارین بەدڵێکی گەورەوە قبوڵی کەن جەنابی سەرۆک. من وەکو کوڕە هەڵەبجەیی یەک من دلۆڤان حەمەعەلی لە زانکۆی هەڵەبجە بەشی کۆلێژی زانست بەشی کۆمپیوتەر ئێمە هینە سەرێکەکەمان باس کرد با بڵین کە نەبوونی دەرماڵەیە و باسی ناکەین هاوڕێیانم باسی کێشەی تایبەتی زانکۆی خۆیان کرد و منیش بە پێویستم زانی کە باسی کێشەی زانکۆکەم کەم من لە ڕێگا کە هاتووم ئەمڕۆ ئەم سەر لە بەیانە بەڕاستی خوێنکارمان هەبووە کە تازە وەرگیراوە لە زانکۆی هەڵەبجە بەهۆی نەبوونی داخلیەوە قەرارە سیستمی میوانداری جێبەجێکەن و بینێرەوە بۆ شارەکەی خۆی لەوێ ئەم ساڵی تەواو بکات با بڵین دوو بینای داخلیمان هەیە لە بەرامبەر زانکۆی خۆمان نازانم کە جەنابتان ئاگادار بن لەوانەیە کاک دکتۆر ئارام لەوە ئاگادار بێت هەموو شتێکی تەواو بووە تەنها ئەجیزەی ناوی ماوە یانی ئەجیزەی ناوی تەواو بکرێت بڕی 500 بۆ 400 بۆ 500 تەلەبە بەلایانی کەمەوە ئەگرێت و ئەو کێشەمان نامێنێت ینی داواتان لەکەینەوە چارەسەر بکرێت بەڕاستی خەڵکی هەڵەبجە لە پای ئەو هەموو مەینەتیە و ئەو هەموو شەهیدەی کە داوێتی ئەبوو بەڕاستی بێن بەدەمێ و لە هەموو زانکۆکانی هەرێم من ئەو مافەمان پێ بدەن لە هەموو زانکۆکانی هەرێم زیاتر بەدەم هەڵەبجەوە باتنایە بەڵام نەک لە هەمویان بەڵکو وەکو ئەوانیش ناتون بەدەم هەڵەبجە و ئەو خزمەتگوزاری پێشکەش بە زانکۆی هەڵەبجە نەکراوە و وای لێ هاتووە تەلەبەکانی زانکۆی هەڵەبجە هەموو ساڵێک قۆناغ یەک تەواوەکەن و ڕێژەیەکی زۆری تەلەبەکان نقلەکەنەوە بۆ شاری خۆیان و بۆ زانکۆ زانکۆکانی کەی دەروی هەڵەبجە. دەست خۆشتان لێ ئەکەم. سپاس سپاسی ڕەخنەکەشت دەکەم. سپاس. نا بەسەر چاو بەسەر چاو. کاتتان باش زۆر سپاس بۆم دیدارە جەنابی سەرۆک من ڕێڵ سیروان قوتابی کۆلێژی یاسای زانکۆی سەلاحەدین من پەیامی هەمووی پێ پەیامی دەستخۆشیە لە جەنابت کە شەو ڕۆژتان خستوتە سەر یەک بۆ چاکسازی خوای گەورە پشت و پەناتان بێت من کۆتا وتەی هەموو هاوڕێیان ئەڵێم دڵی پڕی قوتابیان خۆشکە و پیلانی ناحەزان لە گۆڕ بنێ زۆر سپاس. زۆر سپاس. زۆر سپاس بۆ بەڕێز سەرۆکی حکومەت و وەزیری خوێندنی باڵا دکتۆر ئارام من تەنها کۆمەڵە پرسیارم هەیە لەسەر قسەکانت کە سەرەتا کردت دەست خۆش بێ تۆ باسی ئەوروپات کرد بە بەراورد بە کوردستان تەبعەن وتت لە ئەوروپا پاراسن بە قیستە و ئەتاندەنەوە بەس لانی کەم ئەلەوێ دواتر ئەیانکەنە سەر ئیشە تا پارەکەیان لێ بسەننەوە هەر خۆیان چیەکەن چیەکەن؟ دوای ئەیانکەنە سەر ئیشێک کە هەلی کاریان بۆ دۆزنەوە تاکو پارەکەیان لێ بسەننەوە نەبەخوا زانکۆ واروا ئێمە لانی شتی کەم لەوە شاکەهینین ماڵەوەشمان ناتوانن ئەو بڕە پارەیە دابین بکەن ئەگەر ئەوەش هەر واز لێبێنین باشە باسی ئەوەتان کرد لە کەرتی وتان حکومەت هیچ دامەزراندنێ ناکات نا ئێ زۆر نەمانگوت. باشە من ئێ نەمگوت باشە من من ئەندازیای نەوتم کێشەم نابێت لەوانەیە لە کەرتێکی تایبەت بتوانم ئەی باشە یەکێک کە پەروەردەی بنەڕەت تەواوکە لە کوێ بتوانێ ئیش کات ئەیە بێت کاکەم ئەو لە دواترا لە کوێ بتوانێ کاکە من نەمگوتوە حکومەت کەس ئەوە ناکە دەڵێم چاوتان لە حکومەت نەبێ بەس لە حکومەت بە عەکسەوە ئەبێ ئیشەکە ئەوەندە زۆر بێ حکومەت لە ئایندەشە پێویستی هەر بە دامەزراندن ئەبێ بەڵام هیوادارم وای لێبێ حکومەت بێ بە دواتانە بڵێن ئێمە ناین بۆ حکومەت ئیش بکەین ئەوەندە ئیش زۆر بێ مەبەستم ئەمەیە. بەڵێ دەست خۆش بەس بەڕاستی ئێمە هەر پێویستمان بەوەیە کە حکومەت چونکە ئێوە کە هەڵساون بەم بەرپرسیارێتیەتان گرتۆتە ئەستۆ خۆتان بە خاوەنی حکومەتەزانن پێویستە بەر هینی تەلەبەشەوە بچن هەر ئەم خوێندکارە و دوو ڕۆیشتر ئەچێتە شوێنی هەر یەکێکیشمان دوای ئەوەش دەرماڵە پێویستە یعنی من کە باسی ئەوەکەین خوێندکاری کەم دەرامەتێ خوێندکاری تریشی ئەوەی کە ئاسایەکەی دڵنیا بە باری لە کەم دەرامەتەکە شتێک باشترە یعنی ئەویش پێویستی بەوەیە کە دواجار کە هین کات کە دەرماڵە وەربگرێن دەستان خۆش بێ زۆر سپاس. زۆر سپاس. کێ ماوە؟ بەس ئەم خوشکە. من لە جان ئەیوبم لە زانکۆی ڕاپەڕینەوە سوپاس بۆ ئەو دەرفەتە بە نسبەتەوە برادەرەکان هەموو داواکاریەکانی کە پێشکەشیان کرد تەنها چەند داواکاریەکم هەیە کە تایبەت بە زانکۆکەی خۆمە کام زانکۆ؟ زانکۆی ڕاپەڕین لە ڕانیە هیوادارم ئەمانەمان بۆ جێبەجێ بکەن یەکەمیان دروستکردنی بەشە ناوخۆی زیاتر بۆ کچان لەبەرەوەی لە ژوورێکە بۆ کچان بۆ کوڕانیشمان لەبەرەوەی نسبەیەکی زۆر لە ژوورەکان دەمێنەوە و دابینکردنی نۆرینگە لە ناو داخیلەکانیان هەروەها دروستکردنی پەیوەندی لەگەڵ زانکۆ بیانیەکاندا بە مەبەستی باشترکردنی ئاستی زانستی قوتابیان و هیواداریشم بە هەرچی هەیە هەر کەسێک کە منداڵەکانی کە سەرەتا دەنێرێتە بەر خوێندن بە هەستێکی نیشتمان پەروەرەیانی بیاننێرێتە بەر خوێندن لەبەرەوەی دواجار ئێمە دوێنێوە شوێنی ئێوان چکاتی ئێوە چونەتە شوێنی ئەوانی تر ئێمەش دێنە شوێنی ئێوە هیوادارم هەلی زیاتر بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان بڕەخسێنن و داواکاری سەرەکی ئێمەش دەرماڵە. سپاس ئاخر کەس فەرموو. زۆر سپاس جەنابی سەرۆکی حکوومەت بۆ ئەو دەرفەتە. من قوتابی دانیال عەبدوڵا لە زانکۆی سۆرانەوە. یەکەم داواکاریم بۆ جەنابی وەزیر ئەوەیە کە ئیش بکرێ بۆ ئەوەی ڕەنکی international ی زانکۆکانی کوردستان بەرز بکرێتەوە یعنی بەعام زانکۆمان هەیە لێرە کە احترافی پێ نەکرایە دووەمیش ئەوەیە کە دەرچووی یەکەم و دووەم و سێمەکانی زانکۆکان scholarship ی ماستەریان پێ بدرێت کە ئەوەش کێشەی کەمی ستافی زانکۆ حل دەکات بە حدێکی زۆر و زانکۆی سۆرانیش تاکو ئێستا بینای تایبەتی بەشە ناوخۆیی نییە بەشە ناوخۆیەکانی زانکۆی سۆران هەموو بینای کرێنە ئەگەر کێشەی ئەوە چارەسەر بکرێت ئەو داهاتێکی زۆر بۆ حکوومەت دەگەڕێتەوە و بۆ زانکۆش زۆر سپاس مەمنون. من سوپاسی هەمووتان ئەکەم دەست خۆشیتان لێ ئەکەم و دڵنیاش بن هەموو تێبینیەکان و قسەکانتان بە هەند وەرەگرم و گوێشم لێ ڕاگرتن و بە قسەشتان ئەکەم ئێستا هەر دوای ئەم کۆبوونەوە ئەچم سەردانی دوو بەشە ناوخۆیش ئەکەم هەر دوای ئەم کۆبوونەوە ئەڕۆم سەردانێکیان ئەکەم زام چۆنە. من دەست خۆشیتان لێ دەکەم بەڕاستی و بەو ئوسلوبە بەو ئاستە بەرزە ئێوە داواکاری پێشکەش ئەمە نمونەی قوتابی باش و نیشتیمان پەروەرە هیوادارم هەموو وەکو ئێوە بن ئێمەش بتوانین لە خزمەتی ئێوە بین چەند بابەتێک ئێوە باستان کرد من دڵنیاتان دەکەمەوە هەرچەندە هەمووشتان دووبارەتان کردەوە بەشە ناوخۆیەکان لە ئەولەویەتی ئیشی ئێمە دەبێت بۆ وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکان کە وەزی ئەوان باشتر بکەین، بارودۆخی قوتابییەکان باشتر بکەین و ئەو قوتابیانەی کە پێویستیشیان بە هاوکاری هەیە کەمدەرامەدن، ئەمەش ئێمە بە جددی دراسەتی دەکەین بۆ ئەوەی بتوانین بە شێوەیەکی بنەڕەتی و ڕیشەیی ئەم کێشەیە چارەسەر بکەین، ئاستی خوێندن باشتر بکەین و من هەر لە ئۆفیسی خۆشم هەندێک برادەرم دەستنیشان کردووە بۆ ئەوەی بەردەوام لەگەڵ قوتابیان و لەگەڵ زانکۆکان لەسەر خەت بن بۆ ئەوەی پرۆژەیان هەبێ، بەرنامەیان هەبێ، ئیشی دەستپێکردنی ئیشی نوێ بێ، هاوکار بن، یارمەتیدەر بن بۆ ئەوەی بتوانن ئێمە ئەو تەواصلەمان هەبێ و لەگەڵ یەکتر بەیەکەوە ئەم کارانە بکەین. دڵنیا بن ئەوەی ئێمە پێمان بکرێت دەیکەن، بەڵام منیش ئەو داواکارییەم هەیە لە ئێوە، ئێوەش ئەبێ هەستی نیشتیمانپەروەری، نیشتیماندۆستی، ژینگەدۆستی، وڵاتپارێزی، خۆ پێگەیاندن، ئاست بەرزی، ئەبی ئێوەش ئەو ئەو بەڵێنەمان پێ بدەن کە ئێوەش نوێنەری هەموو قوتابیان دەبن و لە لەسەر ئاستی هەموو کوردستان هەموو قوتابیانیش وەکو ئێوە ئینشەڵا پەرە بەم پرەنسیپانە دەدەن و بەیەکەوە چاومان لەوە بێ کە کوردستانێکی ئاوەدانترمان هەبێ. جارێکی تر من دەستخۆشیتان لێ دەکەم، سەرکەوتوو بن و دڵنیاش بن من لەگەڵ ئێوەم. من لەگەڵ ئێوەم و پاڵپشت و پشتیوانیشتان دەبم. زۆر زۆر سپاستان دەکەم. بە ناوی خۆی گەورە و مێرەبان من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لە زانکۆی سەلاحەدین ئەم دەرفەتە ڕەخسا و من سوپاسی زانکۆ و سەرۆکی زانکۆ وەزیری خوێندنی باڵا دەکەم کە ئەم دەرفەتیان ڕەخسان لە نزیکەوە گوێبیستی قسەی ئەم قوتابیە خۆشەویستانە بین کە لە زانکۆ زانکۆکانی هەموو کوردستان هاتوون و بەشدارن و ئەوەی لە نزیکەوە گوێ لە گرفتەکانیان بگرین لە پێشنیارەکانیان بگرین لە داواکاریەکانیان بگرین و ئێمەش بیر و بوچوونی حکوومەت و سیاسەتی حکوومەت بۆ کەرتی خوێندنی باڵا و پەروەردە بە شێوەیەکی گشتی ئابووری هەرێمی کوردستان ستراتیجیەتی ئێمە بۆ داهاتووی هەرێمی کوردستان قسەمان لەسەریان کرد و ئەو داواکاریانەی کە ڕەوان و قوتابیەکان داوای دەکەن ئەوەی لە توانای حکومەتدا دایە ئێمە بە پیریانەوە دەچین و لە سەرووی هەمووشیانەوە ئێمە لە بەرنامەی کاری سەرەکی خۆماندا ئەوە دەبێت کە بەشە ناوخۆیەکانی زانکۆکان ئەوانە دروستکەینەوە و هەروەها ئەو قوتابیانەی کە پێویستیان بە هاوکاری هەیە و کەم دەرامەدن ئەمەش ئێمە بە شێوەیەکی تایبەت درەسەی دەکەین بۆ ئەوەی بتوانین بە شێوەیەکی ڕیشەیی و بنەڕەتی چارەسەری ئەم گرفتانە بکەین. ئەوەی ئامانجی ئێمەیە ئەوەیە کە خوێندن، ئاستی خوێندن لە هەرێمی کوردستان بەرەو ئاستێکی باشتر ببەین، شێوازی ژیانی قوتابیان لەو ماوەیە باشتر بکەین، هەروەها هەلی کار بۆ قوتابیان دروست بکەین کە دوای خوێندن تووشی ئەو کێشەیە نەبنەوە، نەزانن بەرەو کوێ بڕۆن و ئەمە ئەرکێکی هاوبەشە لەسەر ئێمە و لەسەر قوتابیان و لەسەر هەموو هاوڵاتیانی کوردستان کە هەموومان ئەرک و مافمان هەیە و هیوادارین هەموو بەیەکەوە بتوانین خزمەتی وڵاتەکەمان بکەین، هەروەها پیرۆزی و سمبولی ئەم نەتەوە و ئەم نیشتیمانە بەرز ڕابگرین و ئیدانەی هەموو جۆرە توندوتیژییەک بکەین چ بەرامبەر بە قوتابی بکرێت چ بەرامبەر بە هێزە ئەمنییەکان بکرێت چ ئەو بێڕێزیەی بەرامبەر بە ئاڵای کوردستان کراوە یان بەرامبەر بەو پیرۆزیانەی ئەم نەتەوە و نیشتیمانە دەکرێ ئیدانەیان دەکەین و ئەو لایەنانەش کە من دڵنیام قوتابیان لێی بێبەرین ڕووبەڕووی یاسا دەکرێنەوە. لە هەمان کاتدا من سوپاس و دەستخۆشی ئاستی بەرزی قوتابیانی خۆشەویست دەکەم کە زۆر زۆر بە شێوەیەکی زانستیانە داواکارییەکانی خۆیان خستەڕوو و ئێمەش ئەوەی لە تواناماندا بێ ئینشەڵا درێغی ناکەین و لە خزمەتیان دەبین و هیوادارین کە سەرکەوتوو بن لە هەموو قۆناغەکانی خوێندن و دوای خوێندنیش. جارێکی تر سوپاستان دەکەم و ئینشەڵا کوردستانیش هەر ئاوەدان بێ، قوتابییەکانی ئێمەش ئینشەڵا دڵخۆش و سەرکەوتوو بن. سوپاستان دەکەم.